بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. طبعا بڕیارە ئەم کتێبە شەرح کەین، کتێبی أخلاق النبي وآدابه هی ئیمامی ئەبی الشیخی ئەصفەهانیە. لە دەرسەکەی شەوە باسی ئەو ئیمامە بەڕێزەمان کرد و لە کتابی عەظەمە هەندێک دواین. لێرە ان شاء اللە پێناسەی ئاداب و ئەخلاق ئەکەین و دواتر ئەچینە خزمەتی کتێبەکە. طبعا ئەدەب لە زمانەوانیە علەما فەرموون هو الدعاء، بریتیە لە بانگەوازکردن، کە تۆ ئەڵێی مەئدەبەیەکم هەیە یەعنی خەڵک بانگەوازەکەم بۆ شتێک. بۆیە کەلیمەی ئەدەب لە زمانی عەرەبیا بە مەعنای الدعاء دێ. ئەو کەسەی کە سفرە و خوانێک ئامادە ئەکا، وەلیمەیەک ئەنجامەدا، عەقیقەیەک ئەنجامەدا، بەو کەسە ئەوترێ مؤدب، لەبەرئەوەی خەڵک بانگ ئەکا بۆ ئەو سفرە و خوانە، بۆ ئەو وەلیمەیە یاخود بۆ ئەو عەقیقەیە. بۆیە هەر کەسێک بانگەواز بکا بۆ هەر شتێک بەو کەسەش ئەوترێ مؤدب. و لە ئیستیلاحا زانایان ئەفەرموون ئەدەب بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە کۆمەڵێک سیفات هی جوان کۆ ببێتەوە لە ئینسانێکا و خەڵک بانگ بکا بۆ لای، و کۆمەڵێک سیفاتی ناشرینیش خەڵک دوور بخاتەوە لێی. هەر کەسێک لەسەر ئەو ڕێچکەیە بێ، سیفاتە جوانەکان لە خۆیا کۆ بکاتەوە، ناشرینەکان لە خۆیا دوور خاتەوە، ئەو پێی وترێ کەسێکی موئەدەب، کەسێکە خاوەنی ئەدەبە. و زۆرترین یاخود با بڵێین سەرچاوەی ئەدەب لە سەرەتا و لە کۆتاییا لە دینی ئەڵڵایە و لە قورئانایە. عەبدوڵڵای کوڕی مەسعود ئەفەرمێ، ان هذا القرآن مأدبة اللە، ئەفەرمێ ئەم قورئانە مەئدوبەی ئەڵڵایە، یەعنی خوانی ئەڵڵایە، و ئەو قورئانە هەموومانیشی بانگهێشت کردووە بۆ ئەو خوانە. وەکو وایە پێت بڵێ ئەم قورئانە اللە سبحانە وتعالی تەواوی ئادابە جوانەکانی لەناوا کۆکردۆتەوە بۆ تۆ. بۆیە چەنێک وابەستەی قورئانی ئەوەندە وابەستەی ئەدەبی، چەنێکیش دووری لە قورئانەوە ئەوەندە دووری لە ئەدەبەوە. ئەمە شتێک نییە بە ئیدیعا تۆ بەدەستی بهێنی. ئێستا خۆی ئیبن مەسعود تەوضیح ئەدا. ئیبن مەسعود کێیە؟ صحابەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، کە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ کێ پێی خۆشە قورئان فێر بێ بەو شێوەیەی کە دابەزیوە با لە دەمی ئیبن مەسعودەوە وەریگرێ. و لە هەمان کاتا ئیمامی ئەهلی عێراقە و مەدرەسەی عێراقی هەمووی لەوەوە سەرچاوەی گرتووە، مەدرەسەی حەدیث ئەڵێین. جا ئەفەرمێ ئەم قورئانە مەئدوبەی ئەڵڵایە، واتە خوانی ئەڵڵایە و بانگێشت هانەکا بۆ ئەدەبە جوانەکان. پاشان ئەفەرمێ فمن استطاع ان یتعلم منه شیئا فلیفعل، کێ لە ئێوە ئەتوانێ ئەدەبی لێ فێر بێ هەر چەندە بێ با لێی فێر بێ، با خوی باتێ، با دیراسەی کا، با هەوڵ بدا ئەدەبی لێ فێر بێ. سەرەکی ترین ئەدەب لە قورئانا کە خەڵک بانگ کراوە بۆ لای چیە؟ ئەدەبە لەگەڵ اللە سبحانە وتعالی. ئەدەبە لەگەڵ اللە سبحانە وتعالی و ئەوە سەرچاوەی هەموو ئەدەبەکانە، هەر کەسێک ئەدەبی لەگەڵ پەروەردگاری نەبێ ئەدەبی لەگەڵ مەخلوقات سوودی پێ ناگەیەنێ، بۆیە ئەدەب لەگەڵ اللە جل جلالە سەرچاوەی هەموو ئەدەبەکانە. بۆیە فەرمێ هەر کەسێ توانی لە ئێوە ئەدەب فێر بێ لەو قورئانە با فێری بێ. گەورەترین ئەدەب تەوحیدە و گەورەترین بێ ئەدەبی شیرک و کوفرە. گەورەترین ئەدەب تەوحید و ئیمانە. گەورەترین بێ ئەدەبی شیرک و کوفرە، ئەگەر بێتە نیفاقەوە خراپتر. پاشان ئەفەرمێ عەبدوڵڵای کوڕی مەسعود ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ، وان اصفر البیوت من الخیر البیت الذی لیس فیه من کتاب اللە شیء. ئەفەرمێ وە وشکەڵانترین یا زەرد هەڵگەڕاوترین، تەبەن ئەگەر دەشتاییەک هەمووی زەرد هەڵگەڕابێ و بەروبوومی تیا نەبێ و زەرعاتی تیا نەبێ دەشتایەکی بێ کەڵکە. جا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ زەرد هەڵگەڕاوترین ماڵ، با بڵێین وشکترین ماڵ، بێ کەڵکترین ماڵ، بێ سوودترین ماڵ، بێ پێسترین ماڵ ئەو ماڵەیە کە هیچ شتێک لە قورئانی تیا نییە. یانی نە باوک ئەزانێ قورئان چییە، نە دایک ئەزانێ قورئان چییە، نە مناڵ ئەزانێ قورئان چییە. لە هەموو شتێ زان بەس لە قورئان نازان. هەرچیەک بگری لەم دنیایە شارەزاین و وابەستەین و فێری بوون و دیراسەیان کردووە بەڵام قورئانەکەی اللە عەرەبی نازانن بەڵام بۆ هەڵقە و فلیم و گۆرانی و ئەمانە تورکیە زانن ئینگلیزیە زانن عەرەبیە زانن فارسیە زانن بەس بۆ قورئانەکەی اللە عەرەبی نازانن. بۆیە بەڕاستی ئەوە کارەساتە تۆ پێویستە بە ئینگلیزیە بۆ جێگایەک وەرگیرەی تیا ڕۆی دە دوانزە خولەکەی بۆی فێری بی وەرگیرەی پێویست بە بەهەشت نییە پێویست بە بەهەشت نییە گەر پێویست بە بەهەشت نییە قسەم لەگەڵ تۆ نییە بەس ئەگەر ڕاستەکەی تو پێویست بە بەهەشتە پێویستە بە خولی قورئانەیە فێری بی چونکە بەڕاستی ماڵەکەت وشکەڵان هیچ بەروبوومێکی نییە بۆ قیامەت. پاشان ئەفەرمێ عەبدوڵڵای کوڕی مەسعود، وان الشیطان یخرج من البیت الذی فیه القرآن وتقرأ فیها سورة البقرە. فەرمێ وە شەیطان ڕائەکا لەو ماڵەی کە قورئانی تیا ئەخوێنرێ و بەتایبەت سورەتی بەقەڕەی تیا ئەبێ. طبعا ئەوە رسول اللە صلی اللە علیە وسلم بە نەصی فەرموودە فەرمێ علیکم بسورة البقرە فەرمێ دەست بگرن بە سورەتی بەقەرەیە فإن أخذها برکە لەبەرئەوەی فێربوونی بەرەکەت ولا تستطيعها البطلە وە سورەتی بەقەرە کاریگەری لەسەر سحر هەیە و سحر و جادوو دەرەقەتی نایەت بۆیە ئەو کەسەی ئاگاداری سورەتی بەقەرەیە پارێزراوە بێ. ئەمە با بڵێین تەعریفی ئەدەبە لەلای صەحابەکانی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم و سەرچاوەی ئەدەبیش کوێ بوو؟ قورئان بوو. ئەدەب بە تێپەڕبوونی کات گۆڕانکاری بەسەرا هاتووە. حەتا ئێستا دەرسێک لە دەرسەکانی تەلەبای خوێنرێ پێی وترێ ئەدەب، ئەدەبی عەڕەبی، ئەدەبی کوردی، کە بریتییە لە شیعر و پەخشان و ئەو بابەتانەی کە تیایا هاتووە هەتاوەکو پەندی پێشینان و ئەمانە. بۆ ئەمانە پێی ئەوترێ ئەدەب؟ لەبەرئەوەی ئەمانە لە تەبیعەتێکی ئەسڵ وایە لە تەبیعەتێکی جوانەوە دەرچووبن، لە ناخێکی پاکەوە دەرچووبن، لە ناخێکی با بڵێین مونەزەم و پڕ حیکمەتەوە دەرچووبن، بۆیە ئەوانیش بە شیعرە جوانەکانیان نەک شیعرە ناشرینەکانیان بەسەر خوشک و دایکی خەڵکا. بە پەندە بەهێزەکانیان کە ڕێنمونیە بۆ ژیانی خەڵک کە هەموو سەرچاوەی ئەوەش هەر کتێبەکانی اللە بووە لە قەدیمەوە تا قورئانیش وە بە پەخشان و نووسینە جوانەکانیان و ڕازاوەکانیان نەسیحەتی خەڵکیان کردووە و ڕێنمونی خەڵکیان کردووە و خەڵکیان بانگ کردووە بۆ ئاداب بۆیە بەویش ئەوترێ ئەدەب بۆیە ظولمە شیعرێکی داوێن پیسی بێنی و بڵێ ئەمە ئادابی کوردیە. ئەمە ئەدەبیاتی کوردیە، ئەمە ئەدەبیاتی عەڕەبیە. شیعرێکی پڕ کوفر بێنی بە خەڵک بڵێی ئەمە ئەدەبیاتی کوردیە، ئەمە ئەدەبیاتی عەڕەبیە. پەخشانێک بێنی یاخود ئەم بەناو ڕۆمان و کورتە چیرۆکانەی ئەمڕۆ نووسرێ کە پڕە لە کوفر و شیرک، پڕە لە ئیلحاد، بڵێ ئەمە ئەدەبیاتی کوردیە و ئەمە ئەدەبیاتی کوردی دەوڵەمەند کردووە. ئەو ئەدەبیاتی کوردی داڕووخاندووە، تەفروتونای کردووە. لە دینەکەشیەوە دەستی پێکردووە کە دینەکەی ئەدەبەکەیەتی لە ئەساس. لە سەردەمی خەلیفەکانی ئومەویە ئەدەب پێشکەوتنی زۆری بەخۆیەوە بینی، وای لێها و ئاداب بۆ خۆی بوو بە عیلم، بوو بە یەکێ لە عیلمەکان گرنگی پێدرا و ئەخوێنرا. حەتا زۆرێک لە خەلیفەکان با بڵێین. موئەدیبیان هەبوو ئەیانگر بۆ منداڵەکانیان، وەکو شەو باسمان کرد ئادابیان فێرەکردن. وخودی رسول اللە صلی اللە علیە وسلم بۆ خۆی فەرمێ ادبنی ربی فاحسن تادیبی، فەرمێ اللە سبحانە وتعالی ئەدەبی منی داداوە، وا فەرمێ زۆر بە جوانیش ئەدەبی داداوم. کەواتە ئەدەبی تەواو و دروست ئەوەیە کە لە قورئان وەرەگیرێ، چونکە رسول اللە صلی اللە علیە وسلم پرسیاریان لە عائیشە خاتوون کرد ڕەوشتی چۆن بوو، فەرمووی کان خلقه القرآن، ڕەوشتی یەک پارچە قورئان بوو. کەواتە بەڵێ اللە سبحانە وتعالی لە ڕێی قورئانەوە ئەدەبی داداوە و باشترین شێوەش ئەدەبی داداوە و دواتر رسول اللە صلی اللە علیە وسلم وەکو باشترین مؤدب ئەدەبی صەحابەکانی داداوە بە شێوەیەک خۆی لە بارەیانەوە فەرمێ خیر الناس قرنی هذا باشترین جیل لەسەر زەویا جیابێ لە جیلی ئینسانەکان لە دوای پێغەمبەران فەرمێ ئەم صەحابانەی منن. ڕەزا و ڕەحمەتی اللەیان لێ بێ. دوا ئەو تابیعیەکان کێ ئەدەبی دادان؟ صەحابە ئەدەبی دادان. لەو ئەدەبەی لە ڕەسوڵ اللەیان وەرگرتبوو پێشکەشی تابیعیەکانیان کرد و ئەدەبی ئەوانیان پێدادا. بۆیە ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم هەواڵە دا فەرمێ دیسان خیر الناس قرنی هذا ثم الذین یلونهم، ئنجا جیلی دوا ئەوان یەعنی جیلی دوای صەحابەکان، لەبەرئەوەی تەلەبەی صەحابەکان بوون و ئەدەبیان لەوان وەرگرتووە. پاشان جیلی سێیەمیش باسەکە ئەفەرمێ ئەوانیش باشترین جیلن لەبەرئەوەی لەبەردەسی تەلەبەکانی صەحابەکانی رسول اللە صلی اللە علیە وسلم پەروەردە بوون و ئەدەبیان وەرگرتووە و لەویا ئەوەستێ تا سێ جیل ئەژمێرێ. بەئەدەبترین جیلەکان جیلی صەحابە، دوا ئەو جیلی تابعین، دوا ئەو جیلی تابعی تابعین. جا ئەفەرمێ لەدوا ئەوان ئەدەب کێشەی تێکەوێ. رسول اللە صلی اللە علیە وسلم بۆ خۆی وا ئەفەرمێ. فەرمووی لە دوا ئەوان یەئتی خلوف، کۆمەڵێک دێن جوێنیان ئەگرنەوە، یشهدون ولا یستشهدون یخونون ولا یؤتمنون، فەرمووی بێ ئەوەی داوای شاهیدیان لێ بکرێ ڕاستەوخۆ خۆیان شاهیدی ئەدەن، شاهیدی درۆ، و خیانەت ئەکەن و ئەمانەت ناپارێزن، ئەوەش مەعنای ئەوەیە ئەدەب تێکەچێ وردە وردە و هەتاوەکو سەردەمیش بڕوا ئەدەب هەر تێکەچێ. بەڵام بەردەوام جیلێک، گروپێک، هەر ئەبن کە هەڵگری ئەو ئەدەبەی رسول اللە بن صلی اللە علیە وسلم لەگەڵ صەحابەکانی و تابعیەکانی خۆی ئەفەرمێ لا تزال طائفە من امتی ظاهرین علی الحق لا یضرهم من خذلهم ولا من خالفهم حتی یأتیهم امر اللە وهم علی ذلک. فەرمی بەردەوام جیلێک هەر ئەبن، کەسانێک هەر ئەبن کە لەسەر ئەو ڕێبازە بن کە حەقە، ئەوانەی کە دژایەتیان ئەکەن ناتوانن زەرەریان پێ بگەیەنن، ئەوانەشی کە هەوڵی لەناوبردنیان ئەدەن ناتوانن لەناویان بەرن، هەتا ڕۆژی قیامەت دەمێنن بە کوێرایی چاوی ئا ئەوانەی کە ئەدەبیان نیە و چاویان بە ئەدەب هەڵنایە ئەو دینە وەکو خۆی ئەگەیەنن و هەتاوەکو اللە سبحانە وتعالی بایەک ئەنێرێ ڕۆحی هەموو ئیمانداران ئەکێشێ ئەیانگێڕێتەوە بۆ لای خۆی و دواتر قیامەت بەسەر خراپترین بوونەوەرەکانی سەر زەویا دێ. یەکەمین خەلیفە کە موئەدیبی هەبووە عەبدولمەلیکی کوڕی مەڕوان بووە کە عەبدولمەلیکی کوڕی مەڕوان ئیمامی شەعبی ڕاسپارد مناڵەکانی ئەدەب دابدە. ئەدەب دادانی ئەوانیش لەلایەن ئەو زانایانەوە چی بوو؟ پێش هەموو شتێ فێری قورئانیانە کردن و فێری حەدیثیانە کردن و فێری لوغەی صەحیحیانە کردن. معانی ئەشعاری عەڕەب، ئەنجا دواتر فێری سیاسەت و بەڕێوەبردنی وڵاتیان ئەکردن، ئنجا شتێک لە تاریخیان پێ ئەوتن، ئنجا ڕەوشتی کاربەدەست و مەلیکەکانیان فێرەکردن. یانی ئەم چەند شتە بوو، حەوت دانە هەشت دانە ماددە بوو، ڕۆژانە لەگەڵ ئەم منداڵەیا خەریکی ئەبوون فێریان ئەکرد هەتاوەکو گەورە ئەبوو. وە دوا ئەو. مەڕوانی کوڕی عەبدولمەلیک، عەبدولسەمەدی کوڕی عەبدولئەعلای کردە موئەدیبی مناڵەکانی و دوا ئەویش وەلیدی کوڕی عەبدولعەزیز هەندێک لە زانایانی ڕاسپاردبوو کە ئەدەبی مناڵەکانی دابدەن و بەردەوام موئەدیبیش لە گەڕەکەکان و کۆڵانەکانا هەبوو منداڵی خەڵکیان ئەگردە ئەستۆی خۆیان ئەدەبیان دائەدا بەردەوام هەبوو. بۆ نموونە زۆرێک لە زانایانمان لە سەرەتای خوێندنیانەوە ئەچوونە لای موئەدیب ئەیانخوێند کە ئەو خوێندنە بە قۆناغی ڕەوزە دائەنرا وەکو شەو باسمان کرد ئەنجا دواتر ئەچوونە لای کاتیب ئەنجا دواتر ئەچوونە لای موحەدیث یاخود فەقیه یاخود موفەسیر و. بەو شێوەیە وردە وردە بەهۆی گرنگیدان بە ئەشعاری عەڕەبەوە لایەنێک جیا بووەوە لە لایەنی ئەدەب کە پێی وترا ئەدەبیاتی قەدیم یاخود عەدەبیاتی کۆنی عەڕەب، ئیتر وردە وردە شیعڕەکان جیا بوونەوە، نەثرەکانیان جیا بوونەوە، بەسەرهاتەکانیان جیا بوونەوە و حیکمەت و پەندەکانیان جیا بووەوە و وای لێهات وەکو عیلمێکی سەربەخۆ خوێنرا. ئیتر لەوەوە با بڵێین ئەم مەسەلەی ئەدەبیاتە داهاتووە و جیا بووەتەوە یگنا لەوە پێش جیا نەبووە و ئەویش هەر بەشێکە لە دین و جیاش نابێتەوە لێی. بۆیە ئێستەش کە کتێبی موفەسیرەکانمان ئەکەیتەوە سەیرەکەی ئایەتێکت بۆ شەرحەکا یەکسەر ئیستیشهاد ئەکا بە ئەدەبیاتی عەڕەبی قەدیم و دوو دێڕ شیعرێ بۆ ئەهێنێ لە ڕووی زمانەوانیەوە شەرحی ئەکا پێی. و ئەوەی دیراسەی کتێبەکانی سەلەفی کردبێ بە تایبەت ئەوانەی کە موسنەدن لە هەموو بابێکا سەیرەکەی کۆمەڵێ دێڕ شیعر ئەهێنێت لەبارەی ئەو بابەتەوەی کە قسەی لەسەر ئەکا. ئەمە تەعریفی ئەدەب بوو و ئەوە مێژووەکەی بوو. پاشان ئەخلاق چییە؟ هەندێک لە زانایان جیاوازییەکەن لە نێوان ئەخلاق و ئەدەبا. ئەفەرموون ئەدەب شتێکە کەسبییە، ئەبێ بڕۆی هەوڵی بۆ بەی بەدەستی بهێنی، بەس ئەفەرموون ئەخلاق شتێکە لە ناخا دانراوە و لەگەڵ فیتڕەتی ئینسانایە. بۆیە کە تەعریفی ئەخلاق ئەکەن ئەفەرموون شتێکە لە ناخی ئینسانایە، ئەفەرموون شتێکی نەفسانییە. لە ناخیایەتی، دواتر لە ڕێی کردار و لە ڕێی گوفتاریەوە دەرەکەوێ کە خراپە یاخود باشە، ناشرینە یاخود جوانە. هەندێکی کەش لە زانایان جیاوازی ناکەن لە نێوانیانە، بۆیە لە زمانەوانیە ئەخلاق فەرموون هو الدین والطبع والسجیە، فەرموون بریتیە لە دین، ئەخلاق بریتیە لە دین. چونکە اللە سبحانە وتعالی بە رسول اللە فەرمێ صلی اللە علیە وسلم وانک لعلی خلق عظیم. ابن عباس فەرمێ علی دین عظیم. تەفسیری خلق بە چیەکە؟ بە دینیەکە. تۆ لەسەر بەرزترینی ئەخلاقەکانی، یەعنی تۆ لەسەر باشترینی دینەکانی. بۆیە دین هەمووی ئەخلاقە. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ الدین حسن الخلق. دین بریتیە لە ڕەوشتی جوان. وە ڕەوشتیش وەکو باسمان کرد سێ بەشە. پار لە شەرحی کیتابەکانی خەڕائیتیە باسی ڕەوشتمان کرد وتمان بەرزترین و ئەساسی ترین و گرنگترین بەشی ڕەوشتە لەگەڵ اللە سبحانە وتعالی. ئەوە بەرزترین بەشی ڕەوشتە. ڕەوشتی تۆ لەگەڵ اللە یە. بە چی؟ بە پەرستنی بە تەنها و بە وەرگرتنی حەرام و حەڵاڵ لێی و بە حساب کردن بۆ ئەو ڕۆژەی کە ئەگەیتەوە پێی. دوا ئەو ڕەوشتی ئینسان لەگەڵ خودی خۆیا دێتە پێشەوە. تەبعەن ئینسان ئەبێ لەگەڵ خۆشی بە ڕەوشت بێ. هەندێک بابەت هەیە لە ناخی خۆتایە خۆت ئاگاداریتی ئەبێ دیراسەی کەی و هەوڵ بدەی چاکی بکەی ڕاستی بکەیتەوە و بە ڕەوشت بوون لەگەڵ خۆتا بریتیە لەوەی کە نەفسی خۆت شایستەی بەهەشت کەی نەک جەهەنەم. دوا ئەو بەشی سێیەمی ڕەوشت بریتیە لەوەی کە بە ڕەوشت بی لەگەڵ مەخلوقاتی اللە. ئیتر مەخلوقاتی اللە مەلایکەیە کە رسول اللە صلی اللە علیە وسلم بە کەسێک ئەفەرمێ مەلایکە ئەولاترە شەرمی لێ بکەی. ئەفەرمێ گەر لە ماڵەوە بووم جلەکانم لابەرم، ئەفەرمێ مەلایکەکانی اللە شایستەی ئەوەن شەرمیان لێ بکەی. بۆیە تۆ بێ ڕەوشتت لەگەڵ ئەوانیش هەبێ. ڕەوشتت لەگەڵ ئینسانەکانە ئەبێ هەتبێ و ڕەوشتت لەگەڵ ئاژەڵەکانیشە. ئافرەتێک چوویە بەهەشتەوە بەهۆی ئەوەی کە ئاوی دا بە سەگێکی توونی. دانەیە چوویە جەهەنەمەوە بەهۆی ئەوەی پشیلەیەکی سجن کرد هیچی پێ نەدا بیخوا. بۆیە بێ ڕەوشتی لەگەڵ ئاژەڵیش هەبێ لەم دینەی ئێمەیە. تەنانەت دەبێ ڕەوشتی لەگەڵ دوژمنەکەشی هەبێ، لەگەڵ دوژمنەکەشی نابێ بێ ڕەوشت بی. ئەگەر چەنێ ڕقت لێی بێ، چەنێ خراپ بێ، چاکەیەکی تیا ببێ بیڵێی. رسول اللە صلی اللە علیە وسلم هەندێک کافر هەبوو لە سەردەمی خۆیان چاکەیەکی تیا بوو ئەیوت ئەی ئەو کافرە و چاکەی تیایە. حتی مطعمی کوڕی جوبەیر کاتێک کە لە تایف رسول اللە صلی اللە علیه وسلم گەڕایەوە و خستیە پەنای خۆیەوە پاراستی لە قوڕەیش، رسول اللە صلی اللە علیه وسلم ئەوی لە پێش چاو بوو لە جەنگی بەدرا فەرمووی بمایە تەکلیفی بکردایە دیلەکان بەرم هەموویم بەرە. ئەوە ڕەوشتە لەگەڵ کەسێک کە کافرە بەس نەمابوو و ئینسان ئەبێ. مونسیف بێ لە ناخی خۆیا بەرامبەر بە دوژمنەکەشی تەنانەت. ئەوە میلێک هەیە لەسەر کێوی عەڕەفات هەمووتان دیوتانە و هەندێ مەلا چێتە بەردەمی خۆی شین و مۆرەکاتەوە ئاوا دەوڵەتی سعودیە دایناوە میلی شەیتانە و نازام چیۆمانە بەس خۆی نە دەوڵەتی سعودیە دایناوە نە میلی شەیتانیشە هی سەردەمی عوثمانیەکانە مەشخەڵە گڕی تیا ئەکرایەوە بۆ ڕووناکی کێوی عەڕەفات ئەوسا کارەبا نەبوو. ئێستا سەیرەکەی خەڵکێک ئەو میلەکەی شەیتانە و ئەوە ماسۆنیەت دایناوە دەوڵەتی سعودیە نە خۆ ئێستا ئێمە دەوڵەتی سعودیە هەزاران ڕەخنەمان هەیە لێی ئەم کەس زانێ چەندین شتیمان وتووە غەڵەتە بەڵام ئەو بابەتەش وا نییە. پیاو بێ ئینسافیە بێ یانی موسڵمانە بێ ئینسافیە بێ نابێ ڕقی لە یەکێ بوو ئیتر هەموو شتێ بکا بە ماڵ لەسەری و جوێنی پێ با لەبەرئەوەی خۆی ڕقی لێیەتی نا ئەو بابەتە هەر پەیوەندی بەوانەوە نیە و مونەزەمەی یونسکۆ نایەڵێ دەوڵەتی سعودی لای بە لەبەرئەوەی دەوڵەتی تورکیا وەکو مێژووی خۆی لەو وڵاتە سەیریەکا و قەدەغەی لابردنی کردووە. ئیتر ئەو پەیوەندی بەوانەوە نییە پێویست ناکا مامۆستا گیان بڕۆی لەوێ خۆ شین و مۆر کەیتەوە و بڵێی ئەوە دەوڵەتی سعودی و تۆ ماسۆنیەت جارێ لە مۆبایلەکەت و لە ماڵی خۆت و لە هەموو شوێنێکا هەیە تۆزێ لەوێوە خەریکی بە ئنجا بڕۆ بۆ ئەوێ نەوەڵا مەشخەڵە و هی 400 ساڵ 500 ساڵ لەمەو پێشە و هیچ پەیوەندی بەو بابەتانەوە نییە و ئەوسا گڕی تیا ئەکرایەوە ڕۆنی زەیت گڕی تێ بەرەدرا کێوی عەڕەفاتی ڕووناک ئەکردەوە ئێستا کارەبا هەیە بەکاری ناهێنن ئەگەر بڕژڕۆیتە سەرەوە بە چەندین زمان لێی نووسراوە، ئەمە بەردێکە بۆ شتێکی وا بەکار هاتووە، هیچ سوودێکت پێ ناگەیەنێ، هیچ زەرەرێکت لێ دوور ناخاتەوە، مەیپەرستە. بە چەندین زبان خۆی لە چواردەوری نووسراوە، بە ئینگلیزی، بە عەڕەبی، بە فارسی، بە ئۆردوو. ئەوان ئەوەی لە سەریانە کردوویانە و بەردەوامیش لەوێ خەڵک هەیە و فەرمان بە چاکە ئەکا و قەدەغەی خراپە ئەکا و ئەڵێ دوور کەونەوە لێی، بەس تر خۆ خەڵک ئەوە نازانێ. ئێمە خۆمان لە ئوحود زەلاممان ئەدی خوێن خۆڵی ئەخوارد. حسابە موبارەکە و چاکە بێتەوە هەیە هی سەر گۆڕەکانی بەقیع و ئەوانە بۆیە ئینساف لە ئینسانا بەرامبەر بە هەر کەسێک ڕقیشی لێی بێ دوژمنەکەشی بێ و لەگەڵیشی نەگونجێ لە ئەدەبەوەیە ئەبێ تیای بێ چونکە بەڕاستی رسول اللە صلی اللە علیە وسلم ئەو ئەدەبەی بەکارهێناوە لەگەڵ هەموو کەسێکا طبعا رسول اللە صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکی ترا ئەفەرمێ، بعثت لاتمم مکارم الاخلاق، فەرمی من نێرراوم بۆچی؟ بۆ تەواوکردنی ڕەوشتە جوانەکان. جا ئەم ڕەوشتانە قەولی بن و فعلی بن و قەلبی بن، سێ جۆرن. لە زوبانتا بێ هەوڵبەی جوانترینی قسەکان بکەی. لە کردارتا بێ هەوڵبەی جوانترینی ڕەفتارەکان ئەنجام بدەی وە لە دڵیشتا بێ دڵێکی سەلامەتت هەبێ بەرامبەر بە اللە سبحانە وتعالی ئەنجا دواتر بەرامبەر بە خۆت ئەنجا دواتر بەرامبەر بە خەڵکی ئەمە هەمووی پێ وترێ ڕەوشت تەعریفی ڕەوشت لەلای علماء فەرموون هي ملكة نفسانية تصدر منها الافعال والاقوال الجسمانیە فەرموون بریتیە لە مەلەکەیەک، سرووشتێک کە لە ناخی ئینسانا دروست ئەبێ، نەفسانیە، دواتر دەرەنجامەکەی کۆمەڵێک قسەیە و کۆمەڵێک کردارە کە بە جەستە ئەکرێ. وە یەکێکی تر لە تەعریفەکانە فەرموون صفە مستقرە فی النفس فطریە او مکتسبە ذات آثار فی السلوک محمودە او مذمومە ئەفەرموون بریتیە لە سیفەتێک کە لە ناخی ئینسانا ڕۆچووە و جێگیر بووە و لەگەڵ سروشتیایەتی ئیتر یاخود هەوڵی بۆ داوە خۆی خستوێتیە ناو ناخی خۆیەوە و جێگیری کردووە یاخود خۆی هەر لە سەرەتاوە وەکو با بڵێین بۆ ماوەیەک لە دایک و باوکیەوە بۆی ماوەتەوە لە بنەماڵەکەیەوە بۆی ماوەتەوە چونکە هەندێک سیفات هەیە لە بنەماڵەوە مێنێتەوە بۆ ئینسان ئەوە عیلمیش ئەوەی سەلماندووە کە ئەفەرمێ دواتر ئەم سیفاتانە ئاسەواریان ئەبێ لەسەر سلوکی ئەم ئینسانە لە قسە و لە کرداریا ئیتر ئەگەر ناشرین بێ ناشرین و ئەگەر باشیش بێ باش. ئەم زانستە زانستی ئاداب بە پێی ئەم تەعریفانە بێ کە کردمان و پێی ئەو ئایەت و حەدیثانە بێ کە باسمان کرد ئەچێتە بابی تەزکیەی نەفسەوە چێتە بابی زانستی تەزکیەی نەفسەوە پاککردنەوەی ناخی ئینسان. زانستی تەزکیەی نەفس چەند بەشێکە، یەکێ لە بەشەکانی بەشی ئەخلاق و ئادابە، بەشێکی تری زوهدە، بەشێکی تری با بڵێین وەرعە، تەقوایە، ڕەقائیقە و. کۆمەڵێ بابەتی تر کە هەمووی پەیوەستە بە زانستی تەزکیەی نەفسەوە، ئەم زانستەش یەکێکە لەو زانستانە. کۆمەڵێ فەرموودەی کورت ئەهێنین لەبارەی ئەخلاق و ئادابەوە، دواتر ئەچینە خزمەتی کتێبەکە. هەموو فەرموودەکانیش لە سەحیحا هێناومانن، هەوڵمان ناوە هەر فەرموودەیەکیشی لە دێڕێ زیاتر نەبێ یاخود نیو دێڕ بێ. چونکە بەڕاستی ئەو بابەتە ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم زۆر بە پوختی بۆی بڕاندووینەتەوە. یەکەم فەرموودە ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم ئەفەرمێ، ان من خیارکم احاسنکم اخلاقا. انەی هێناوە ئەداتی تەوکیدە یەعنی هیچ گومانتان لەوە نەبێ باشترین کەسی ئێوە ئەو کەسەیە کە باشترین ڕەوشتی هەیە. باشترین کەس لە ئێوە ئەو کەسەیە کە باشترین ڕەوشتی هەیە. هەتا ڕەوشتێ لەگەڵ اللە جل جلالە لە پلەیەکی باشا بێ لەگەڵ مەخلوقاتی اللە و لەگەڵ خودی خۆت ئەوە تۆ لە باشیای و بەرەو باشتر ڕۆی. و ئەم فەرموودەیە پێمان ئەڵێ کە ئەخلاق چەندە گرنگە، پێوەرە بۆ دیاریکردنی حاڵی تۆ هەم لەلای اللە سبحانە وتعالی هەم لەلای مەخلوقاتی اللە. فەرموودەی دوا ئەو رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ، ان من احبکم الی احسنکم اخلاقا، ئەفەرمێ خۆشەویسترین کەستان لەلای من کێیە؟ ئەو کەسەیە کە جوانترین ڕەوشتی هەیە. هەتا ڕەوشتت جوانتر بێ خۆشەویستتر ئەبی لەلای رسول اللە صلی اللە علیە وسلم. کەواتە هەتا ڕەوشتت ناشرین تر بێ ناشرین تر ئەبی قێزەون تر ئەبی لەلای رسول اللە صلی اللە علیه وسلم. ئەم فەرموودەیەش پێمان ئەفەرمێ پێوەر بۆ نرخی تۆ لەلای رسول اللە صلی اللە علیە وسلم ڕەوشت و ئەخلاقتە. طبعا هەمووی لە تەوحیدەوە سەرچاوە ئەگرێ ئاگەدار بن. لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ اکمل المومنین ایمانا احسنهم اخلاقا والطفهم باهله، فەرمێ ئەو کەسەی کە ئیمانی کامڵترین ئیمانە، ئەو کەسەی کە ئیمانی کامڵترین ئیمانە ئەو کەسەیە کە بە ئەخلاقترینە و لەگەڵ ئەوەشا نەرم و نیانترینە لەگەڵ کەسوکاری. و لەگەڵ چواردەوری. کەسوکاری بە نموونە هێناوەتەوە لە فەرموودەکەیا، لەبەرئەوەی زۆرترین بەرکەوتنی ئینسان لەگەڵ کەسوکاریایەتی. بە پێچەوانەی ئێستەوە کە حەزی بە ماڵ نییە، زۆرترین بەرکەوتەی لە گازینۆیە و لە کافتریایە و لەو جێگایانەیە، ئەوە کەسوکاری هەر نابینێ. ئەوە ئیتر با فاتیحایە لەسەر ئەخلاقی بخوێنێ ئەگەر بێت و تەماشای ئەم فەرموودەیە بکەین. لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیه وسلم ئەفەرمێ، ان لکل دین خلقا وخلق الاسلام الحیاء، ئەفەرمێ هەموو دینێک ڕەوشتێکی هەیە کە بەو ڕەوشتە ئەناسرێتەوە، مەبەستی ئەوەیە ئەو ڕەوشتەی کە ئیسلام و موسڵمانی پێ ناسرێتەوە چییە؟ شەرم، حیا. شەرمیش سێ بەشە عەینەن شت. شەرمە لە اللە سبحانە وتعالی وە شەرمە لە حاڵی خۆت وە لە شەرمە لە مەخلوقاتی اللە جل جلالە. ئەگەر بێت و شەرمە لە اللە نەبێ شەرمەکانی تر سوودت پێ ناگەیەنێ. وە رسول اللە صلی اللە علیە وسلم لە فەرموودەیەکا فەرمێ استحیوا من اللە حق الحیا، فەرمێ ئێوە شەرم بکەن لە اللە وە بە حەق شەرمی لێ بکەن. صەحابەکان ئەفەرموون، انا نستحیی من اللە یا رسول اللە، فەرموون ئێمە شەرمەکەین لە اللە ئەی رسول اللە صلی اللە علیە وسلم، فەرمووی لیس ذاک، مەبەستم ئەو شەرمە نییە، مەبەستم ئەو شەرمە ڕووکەشە نییە کە ئێوە لێی تێگەشتوون. فەرمێ، ان الحیاء من اللە حق الحیاء ان تحفظ الرأس وما حوی والبطن وما وعی، فەرمێ ئەو شەرمەی کە ئیتر حەقی خۆیت پێ داوە لە بەرامبەر اللەیا بریتیە لەوەی کە سەرت بپارێزی لەگەڵ ئەوەی لەناو سەرتایە. چی لەناو سەرتایە؟ دەماخە، چاوە، لوتە، دەمە، گوێت، ئەمانە هەمووی لە حەرام بپارێزە. ئەوە ئەو وەختە لە سەرتا حەقی اللەت داوە. بە حەق شەرمت لێ کردووە. بەڵام تۆ چاوە گێڕی نەزەری حەرامەکەی شەرمت لێ نەکردووە لە چاوتا. گوێگری بۆ گۆرانی و ئەڵقە و فلیم و و غەیبەت و زەم و درۆ و بوختان و شەرمت لێ نەکردووە. بە دەمێ بوختانەکەی درۆکەی زەمەکەی شەرمت لێ نەکردووە. وایە ئیتر بە دەمە حەرامیشە خۆی دیسانەوە هەر شەرمت لێ نەکردووە. و دەماخیشێ پڕە لە ڕق و کینە و لە پلان و ساختەچێتی و قۆڵ بڕین و فێڵ و تەڵەکەچی بازی وەمانە ئەوە شەرم لە اللە نەکردووە. بۆیە بە حەق شەرم لە اللە بکەی سەر و ئەوەی لە ناویایەتی پارێزی ئەوە پەڕی ئەخلاق لەگەڵ اللە سبحانە وتعالی. پاشان ئەفەرمێ والبطن وما حوی ورگیشێ بپارێزە و هەرچیەکی پێوەیە. ورگ بپارێزە لە حەرام، پڕی مەکە لە حەرام. باشە و داوێنیشە بە ورگتەوەیە بیپارێزە. ئەوە شەرمە کردووە لە اللە سبحانە وتعالی و حەقی شەرمە پێیەوە. پاشان ئەفەرمێ وان تذکر الموت والبلا بیر لە مردنیش بکەیتەوە. مەبەستی چیە بیر لە مردن کەیتەوە؟ بیر لەو ڕۆژە بکەیتەوە کە ئەگەڕێیتەوە بەردەستی اللە سبحانە وتعالی. واتقوا یوما ترجعون فیه الی اللە هەر یەکەمان ڕۆژێکمان هەیە گەینەوە بە اللە جل جلالە با لە خەیاڵمانا بێ با لەو ڕۆژەیا لە ڕوومان بێ بگەینەوە بە اللە سبحانە وتعالی بگەینەوە پێی سەرمان بەرز بێ زەلیل و سەرشۆڕ نەبین بەهۆی ئەوەی کە نە سەرمان پاراستوە و نە ورگ و داوێنمان پاراستوە. والبلا مەبەستی پێی با بڵێین ڕاوەستانی ساحەی مەحشەڕە لای زۆربەی زانایان. کە ئەوەستێنرێیت و نامەی کردارەکانت پێ ئەدرێ، بڵێ با شتێ بخەمە نامەکەمەوە سبەینێ کە درا بە دەستمەوە لە ڕووم بێ بیگرم بە دەستمەوە، بەردەم ترازوو، سەر سیڕاط، ئەمانە هەمووی لە خەیاڵتا بێ. ئەمە ئەگەر تیاتا بێەوە حەقی شەرمت داوە بە اللە سبحانە وتعالی و ئەوە تۆ موسڵمانێکی تر بەو شەرمە ناسریتەوە. ئەمە شەرم لە اللە سبحانە وتعالی لێرەیە. لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیه وسلم فەرمێ، ان المومن لیدرک بحسن خلقه درجە الصائم القائم، فەرمێ ئینسانی موسڵمان بەهۆی جوانی و باشی ڕەوشتیەوە پلەی کەسێک بەدەست ئەهێنێ کە بە شەو شەو نوێژەکا و بە ڕۆژیش بە ڕۆژوە بێ هی سوننەت هی فەڕض نا. بۆ نموونە کەسێکمان هەیە ڕۆژ نا ڕۆژێ بە ڕۆژووە بێ هەموو شەوێکیش شەو نوێژەکا تۆ ئەوەت پێ ناکرێ بەڵام ڕەوشتت جوانە لەگەڵ خەڵکی ئەمەیان مەبەستی ئەوەیە ئیگنا خۆ ئەویش ئیمان و تەوحیدەکەی هەیە تۆش هەتە بەڵام ئەو لە تەعامولیا لەگەڵ خەڵکی خراپە تۆ لە تەعامولتا لەگەڵ خەڵکی باشی بەپێی قورئان و سوننەت ڕەفتارەکەی تۆ ئەگەیتە پلەی ئەو بێ ئەوەی ئەو ماندووبوونەی ئەویش بکەی بە ڕۆژی سوننەت بیت و شەو نوێژ بکەی. لە فەرموودەیەکی ترا فەرمێ، ما من شیء اثقل فی میزان العبد یوم القیامە من حسن الخلق، فەرمێ هیچ شتێ لە ڕۆژی قیامەتا بە قەر ڕەوشت جوانی لە ترازووی عەبدا قورس نییە. باشە فەرموودەیەکی ترمان هەیە فەرمێ، لا الە الا اللە، کە ئەخرێتە تەرازوو هیچ شتێ بەرامبەری ناوەستێ، لێرەشا فەرمێ ڕەوشت جوانی، کەواتە لا الە الا اللە چییە؟ ترۆپکی ڕەوشت جوانیە. تەوحید لوتکەی ڕەوشت جوانیە ئەوەی ئەو تەوحیدەی نیە ڕەوشتی جوان نیە و ناتوانێت ترازوەکەی قورس کە. بۆیە ئەم فەرموودەوی کە تەفسیرەکە پاراستنی لا اله الا الله جوانترین ڕەوشتە لە ئینسانە هەبێت. پاشان لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ، ان اللە یبغض الفاحش البذی، الفاحش البذی عەکسی کەسێکە کە ڕەوشتی هەبێ کە ئەدەبی تیا بێ، فەرمێ اللە سبحانە وتعالی ڕقی لەوە. طبعا ئەگەر بە ڕەوشتی خۆش بوێ، ئێ بێ ڕەوشتی خۆش ناوێ، ڕقی لێیەتی. فەرموودەیەکی ترا فەرمی، ان اقربکم الی مجلسا یوم القیامە و احبکم الی احسنکم اخلاقا، فەرمی لە ڕۆژی قیامەتیشا، باسمان کرد لە دنیایا ڕەوشت جوانترینمان خۆشەویسترینە لای رسول اللە صلی اللە علیە وسلم، لە ڕۆژی قیامەتا نزیکترین کەس لێوەی و خۆشەویسترین کەس لەلای ئەو کەسەیە کە ڕەوشتی جوانە. ئەی کێ دوورە لێوەی و ڕقی لێیەتی؟ ئەو کەسەی کە. یەکێ لەم سێ سیفەتەی تیایە یاخود هەر سێ سیفەتەکەی تیایە. یەکەمیان الثرثارون، ثەرثارەکان. ثەرثار عولەما فەرموون، هو المکثر من الکلام تکلفا، بریتیە لەو کەسەی کە قسە زۆر ئەکا، قسە زۆر ئەکا و بۆ قسەکردنیش قسەکردنی زۆر زەخت لە خۆی ئەکا. زەختێکی زۆر لە خۆی ئەکا ئیتر زەخت لە خەڵک ئەکا لە خۆی ئەکا بۆیی هەوڵ با قسەیەکی زۆر بکا تاوەکو لە ناو خەڵکیا جێی خۆی بکاتەوە قسەکانی بۆ ئیسڵاحی خەڵکی نییە بۆ سپیکردنەوەی ڕووی خۆیەتی لە ناو خەڵکیا بۆ جوانکردنی خۆیەتی بۆ ناو و شۆڕەت و بابەتانەیە پاشان ئەفەرمێ المتشدقون دووەمین کەس کە ڕقی لێیانە رسول اللە صلی اللە علیە وسلم و لە ڕۆژی قیامەتا دوورن لێوەی کێن؟ متشدقەکانن. ئەویش، المتکلم تفاصحا وتعظیما، بریتیە لەو کەسەی کە قسە ئەکا بەڵام قسەکانی خۆی باق و بریق ئەکا و ئەیڕازێنێتەوە و ئا قسەی عەجیب عەجیب ئەیەنن، موستەلەحاتی یۆنانی و ئینگلیزی و هیندی و تێکەڵاوی قسەکانی خۆی ئەکا بۆی قسەکانی ها زۆر قەڵەو و زل دەرچن. یاخود دەم و قەپۆسی خوار ئەکاتەوە ئاوا ئەکا لەحن ئەخاتە قسەکانی و بەتایبەت ئافرەتان وا ئەکەن ئەگەر دیبێتان هەندێکیان بەتایبەت کاتێک کە لە شوێنێک ئەخوێنن و تۆزێ دیراسە ئەکەن و ئیتر ئەم سەقاتەتە ناویان ناوە سەقافەت ئیتر دەست ئەکەن بە قسەی ئینگلیزی کابرا قسە بۆ کورد دەکا بە ئینگلیزی قسە ئەکا تۆ قسە بۆ کورد دەکەی بە کوردی قسە بکە با لێو تێبگەن. جا سبحان اللە کەسیش بەوانە ناڵێ پیاوی ئینگلیز و نازانم چی ئەمانە ئێمە دوو ئایەت ئەخوێنینەوە پێمان ئەڵێن پیاوی عەرەب یانی سەیری بێ ویژدانی و بێ ئینسافی ئەو خەڵکەکە کە فیتڕەتی تێکچووە جا ئەمانە کە ئاوا تەعاظومەن بۆی قسەکانیان خەڵک بڵێ ئاه برا سەقافەت لە دەمیە بایە کورە ئەمە زۆر موسەقەفە ئەمە زۆر پێشکەوتووە ئەمە زۆر شارەزایە ئەمە زۆر چییە پڕۆفیشناڵ ئاه ئەمە زۆر ئەوەیە و قسەکانی موهیمە و ئاوا ئەبۆ شێوە قسە ئەکا دەمی خوار ئەکاتەوە و قسەی زلزل و ئەوانە پاشان ئەفەرمێ والمتفیهقون لێ ئەپرسن یا رسول اللە قد علمنا الثرثارون والمتشدقون فمن المتفیهقون فەرموون ئەی رسول اللە صلی اللە علیه وسلم زانیمان کە ثەرثارەکان کامانەن متشدقەکان کامانەن ئێستا باسمان کرد ئەی متفیهقەکان کامانەن ئەفەرمێ المتکبرون ئەوانەی متکبرن خۆ بە زلزانن خۆ بە زلزانن لە هەموو ڕوویەکەوە هەر مەبەستی قسەکردن نییە خۆ بە زلزانن لە ڕەفتاریا خۆ بە زلزانن لە گوفتاریا خۆ بە زلزانن لە مامەڵە و هەڵسوکەوتیا ئەو خەڵکە بینێ و ئازانێ هەمووی پێویستە بە قسەی ئەو بکا و عەبدایەتی بۆ ئەو بکا و لە قسەی ئەو دەرنەچێ. لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی البر حسن الخلق البر هەموو کارێکی چاکەیە هەموو چاکەیەک چونکە ئەلیف و لامی لەسەرە بۆ حەسرە هەموو چاکەیەک ئەگرێتەوە هەمووی لە چیا کۆبووەتەوە لە ڕەوشتی جوانە کەواتە ئەگەر هەموو چاکەیەکت تیا بێ و ڕەوشت ناشرین بێ ئەوە تۆ چاکەکار نیت کاتێ چاکەکاری کە ڕەوشت جوان بێ لە فەرموودەیەکی ترا ئەفەرمێ، احب عباد اللە الی اللە احسنهم اخلاقا، خۆشەویسترین عەبد لەلای اللە بەڕەوشتترین عەبدە، هەتا ڕەوشتێ باشتر بێ لای اللە سبحانە وتعالی خۆشەویستیت زیاد ئەکا. لە فەرموودەیەکا پرسیاری لێ ئەکەن لەبارەی اکثر ما یدخل الناس الجنە، چی زۆرترین خەڵک ئەخاتە بەهەشتەوە؟ ئەفەرمێ، تقوی اللە وحسن الخلق. ئەوەی کە زۆرترین خەڵک ئەباتە بەهەشتەوە تەقوای اللە یە و و ڕەوشت جوانیە. وە لە فەرموودەیەکی ترا ئەفەرمێ، انا زعیم ببیت فی اعلی الجنە لمن حسن خلقه، ئەفەرمێ من زەمانی ماڵێک ئەکەم لە بڵندترین جێگای بەهەشتا بۆ ئەو کەسەی کە ڕەوشتی جوانە. بەڵێ رسول اللە صلی اللە علیە وسلم لە بڵندترین جێگای بەهەشتایە و ئەو کەسانەی کە ڕەوشتیان جوانە نزیکن لەوە وەکو لە فەرموودەکانی ترا باسمان کرد. چینە خزمەتی کتێبەکەمان کتێبەکە تەقریبەن هاوشێوەی شەمائیلی ترمذیە هاوشێوەی کیتابی شەمائیلی ترمذیە بەڵام زیاترە لەو و کۆمەڵێ بابەتی تیایە کە لەوە بوونی نییە بۆیە کتێبێکی فراوانترە هەم ئەخلاقی رسول الله صلی الله علیه وسلم باسەکە بۆمان و ئادابی و لە هەمان کاتیشا باسی کۆمەڵێک لە تایبەتمەندیەکانی رسول اللە ئەکا صلی اللە علیە وسلم و باسی کۆمەڵێک لە سیفاتی ئەکا بۆمان کە ئەو سیفاتانە باشترە ئەگەر بێتو ئینسانی موسڵمان هەوڵ بدا لە خۆیا بیەنێتە بوون. فەرمی الجزء الاول طبعا ئەگەر دیقەت بەن بەسمەلەی تیا نییە و الحمدللەی تیا نییە و صلاة و سەلامی تیا نییە ڕاستەخۆ نووسراوە الجزء الاول ئەمە دیارە بەش بەشە کۆکراوەتەوە بۆی. پاشان ئەفەرمێ، حسن خلق رسول اللە صلی اللە علیه وسلم، فەرمێ لەم جوزئەیە، لەم بەشەیە، لەم بابەیە باسی چیت بۆ ئەکەم؟ باسی ڕەوشت جوانی رسول اللە صلی اللە علیه وسلم. طبعا باسکردنی ڕەوشت جوانی رسول اللە صلی اللە علیه وسلم مەبەست چییە لێی؟ خاڵی یەکەم مەبەست ناسینیەتی. خاڵی دووەم مەبەست خۆش ویستنیەتی بیناسین ئنجا خۆشمان بوێ. خاڵی سێیەمیش مەبەست ئیقتیدا کردنە پێوەی، شوێن کەوتنیەتی. خاڵی چوارەمیش مەبەست بانگ کردنی خەڵکە بۆ لای ئەو ڕەوشتانەی ئەو. ئەبێ ئەم خاڵانە لە پێشچاومان بێ کە باسی ئاکار و ڕەوشتی رسول اللە ئەکەین صلی اللە علیە وسلم. یەکەم خۆی بناسین، دووەم خۆشمان بوێ، سێیەم بە شوێنی بکەوین و ئیقتیدای پێوە بکەین و چوارەمیش خەڵک بانگ کەین بۆ لای ئەو ڕێبازە و بۆ لای ئەو ڕەوشتانەی ئەو. ئەگەر ئەم چوار خاڵە جێبەجێ نەکەین، بیزانین و نەزانین ئەم بابە هیچ سوودێکمان پێ ناگەیەنێ. لە جێبەجێکردنی ئەم چوار خاڵە سوودی ئەبێ بۆمان. فەرمووی، بسم اللە الرحمن الرحیم الحمد للە علی ستره واعجز المستور عن شکره. فەرمێ، بسم اللە الرحمن الرحیم، طبعا ڕوونە بە مەعنای بە ناوی خوای بەخشندە و میهرەبان نایە. ئەوە لە تەفسیرەکانا نووسراوە کە هەمووی تەفسیرێکی کەلامیە بۆ بسم اللە الرحمن الرحیم. تەفسیری حەق بۆ بسم اللە الرحمن الرحیم بە ناوی پەرستراوی بە حەقەوە کە کانگای سۆز و میهرەبانیە. ئە بەو واتایە چونکە اللە یەعنی المعبود بالحق پەرستراو بە حەق. و هەر شتێک لە جگە لە ئەو ئەپەرسترێ بە بەتاڵ ئەپەرسترێ. ئەو معنای بسم الله الرحمن الرحیم و الرحمن الرحیم سۆز و میهرەبانیە، بەخشندەیی نی، بەخشندەیی یعنی ڕسق. خۆ نەیوتوە بسم الله الرزاق الرحیم. بۆیە ئەبێ ئاگاداری ئەو بابەتە بین کە لە زۆرێک لە تەفسیرەکان نایبینین ئەوە مەعناکەیەتی. بەڵام بۆچی بە بسم اللە الرحمن الرحیم دەستی پێکردووە؟ باسمان کرد لەبەرئەوەی قورئان بە بسم اللە دەستی پێکردووە و رسول اللە صلی اللە علیە وسلم هەر نامەیەکی ناردبێ بە بسم اللە الرحمن الرحیم سەرەتاکەی دەست پێکردووە، بۆیە ئیقتیدای بە قورئان و سوننەتەوە کردووە. وە وتیشمان خودی بسم اللە الرحمن الرحیم سێ ئیسفادەی هەیە بۆ عەبد ئەگەر بیکا لە سەرەتای کار و گوفتاریا، ئیسفادەی یەکەمیان بریتیە لە ئیستعانە، اللە سبحانە وتعالی کۆمەکیەکا لەو کارەیا کە بسم اللە یەکا لە پێشەکیا. ئیسفادەی دووەمیان بریتیە لە تەبەڕوک، اللە سبحانە وتعالی بەرەکەت ئەخاتە ئەو کارەیەوە. ئیسفادەی سێیەمیان موصاحەبە، اللە سبحانە وتعالی لەگەڵ یەبێ و ئەیپارێزێ لە کەموکوڕی لەو کارەیا. پاشان ئەفەرمێ، الحمد للە علی ستره، الحمد للە بە هەمان شێوە قورئانی اللە سبحانە وتعالی بە چی دەستی پێ کردووە، الحمد للە رب العالمین لە دوای بسم اللە ەوە، بۆیە ئیقتیدای کردووە بە قورئانەوە لە دوای بسم اللە الحمد للە ی هێناوە. و الحمد للە یەعنی هەرچی سوپاس و ستایشە هی اللە یە و بۆ اللە ش، هەرچی سوپاس و ستایشە هی اللە یە و هەمووشی بۆ اللە. ئەوە مەعناکەیەتی ئەلیف و لامی لەسەرە، ئەلیف و لامەکەی بۆ ئیستیغراقە، وە للەش لامی لەسەرە، ئەوە لامی ئیستیحقاقی پێ وترێ، واتە هەمووی شایستەی خۆیەتی. جا ئەم سوپاس و ستایشی اللە کە سبحانە وتعالی لەسەر چی؟ علی ستره، لەسەر ئەوەی کە ئێمەی سەتر کردووە. نیعمەتی سەتر نیعمەتێکە کەم کەس درکی پێ ئەکا. سەتر بریتیە لە چی؟ بریتیە لە داپۆشینی اللە لەسەر عەبد. هەر یەکە لە ئێمە ئێستا دنیایەک پۆخڵەوات لە دڵ و دەروونیا هەیە، سەتر بووە دیار نییە. دیار بوایە چی؟ چەند ناشرینە بووی، چەند قێزەونە بووی لەسەر دەموچاوت دەرکەوتایە. تۆ جاری وایە بە زیپکەیەک لە ڕوونایە بچیتە ناو خەڵکەوە، گەر هەمووی وەکو پەڵە ئەو قێزەوانیانەی لە ناو دڵتا هەیە دەرکەوتایە. کۆمەڵێ تاوانی زۆر کە هەموومان هەمانە کە ئاگای لێ نییە کە دەرکەوتایە چی؟ بۆیە بەڕاستی سەتری اللە سبحانە وتعالی کە خەڵک هەستی پێ ناکا گەورەترین نیعمەتە لەسەر ئینسان. گەر ئەو سەترە نەبوایە هەر کەسە لە ئێمە لەوانەیە ئەسڵەن جورئەتی ئەوەمان نەکردایە لە سوچی ماڵەکەمانا بێینە دەرەوە یاخود تەماشای یەکترمان نەکردایە لەبەرئەوەی ئەو قێزەونیانە بەسەرمانەوە دیارە بوو. بۆ ئیمام ئیبن قەیمی جەوزیە فەرمێ گەر گوناه بۆنی هەبوایە هیچ کەسێ لەبەر بۆنی گوناهەکانی من خۆی ناگرت. کێ وا ئەڵێ؟ ئیبن قەیمی جەوزی کە پێی وترا طبیب القلوب لەناو زاناکانا لەبەرئەوەی زۆر شارەزای حاڵی دڵ بوو و زۆر گرنگی بە ئیسڵاحی دڵەکان ئەیا. بۆیە بەڕاستی سەتری اللە گەورەترین نیعمەتە لەسەرمان. ئەمە هەر لە کوێ؟ هەر لە دنیایە. جا سبحان اللە ئەم سەترە لە قیامەتیشا بەردەوام ئەبێ. ئەوەی اللە سبحانە وتعالی لە دنیایا سەتری کا لە قیامەتیشا سەتری ئەکا و لێشی خۆش ئەبێ. کەواتە سەتر گەورەترین نیعمەتە بۆ دنیاشمان و بۆ قیامەتیشمان. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ لە قیامەتا اللە سبحانە وتعالی عەبدێک بانگ ئەکا. گوناهەکانی خۆی هەمووی بیرەخاتەوە، عەبدەکە دۆش دائەمێنێ، خەفەتبار، ئەترسێ فەزح کرێ. فەرمی اللە سبحانە وتعالی پێ فەرمێ لە دنیا سەترم کردووی خەمە نەبێ لێرەش فەزح ناکەم هەر سەترێ ئەکەم و لێشە خۆشە بم. بەڵام بەڕاستی کە اللە سبحانە وتعالی هەندێک لە تاوانەکانی ئینسان هەمووی نا سەتری لەسەر لابرد ئەوەی تر غەضەبی لێگرتووە ویستێتی بیشکێنێ. ئەوە ئیتر ئەو ئینسانە خراپی و قێزەونیەکەی گەشتووەتە ئەو ڕاددەی کە سەتری لەسەر لابرێ. بۆیە ئینسان بە یەکەم جار و بە دووەم جار و بە سێم جاری تاوانیش فەزح نابێ. بە زیاتر لەوە فەزح ئەبێ کە کردی بە خوو لە خۆیا ئنجا اللە سبحانە وتعالی فەزحیەکە. پاشان ئەفەرمێ ما اعجز المستور عن شکره. فەرمێ، سوپاس و ستایش بۆ اللە سبحانە وتعالی لەسەر ئەوەی سەتری کردووین، وە هەموو کەسێکی سەتەرکراویش، هەموو کەسێک کە اللە سبحانە وتعالی تاوانەکانی ئەوی داپۆشیوە و سەتری کردووە و ئاشکرای نەکردووە، هەر کامێکیان بێنی ناتوانێ سوپاس و ستایشی اللە بکا لەسەر ئەو نیعمەتە کە نیعمەتی سەترە. پاشان ئەفەرمێ، ما ذکر من حسن خلق رسول اللە صلی اللە علیه وسلم وکرمه وکثرة احتماله، فەرمێ، لە ڕەوشتە جوانەکانی رسول اللە صلی اللە علیه وسلم کە بە ئێمە گەشتووە کە باس کراون، هەندێکی ئەهێنێ بە خێرایی دواتر لەسەر هەر هەمووی باب دائەڕێژێ و تەفسیلی پێ ئەدا، لەوانە، کرمه، کەڕەم لە زمانی عەرەبیا بە دوو مەعنا دێ، بە مەعنای ڕێز دێ کە لە خەڵکی گرتبێ و بە مەعنای بەخشینیش دێ. وکثرة احتماله و دان بە خۆداگرتنی رسول اللە صلی اللە علیه وسلم، دان بە خۆداگرتنێکی زۆر بەهێزی هەبووە لەسەر عیبادات لە بەینی خۆی و اللە سبحانە وتعالی و لەسەر گەیاندنی دینی اللە و لەسەر مامەڵەش لەگەڵ خەڵکیە، هیچ کەسێ تەحەمولی ئەوی نەبووە صلی اللە علیه وسلم. وشدة حیائه و زۆری شەرمی رسول اللە صلی اللە علیه وسلم، هیچ کەسێ بەقەد رسول اللە صلی اللە علیه وسلم شەرمی تیا نەبووە. وعفوه لێبوردەیی رسول اللە صلی اللە علیه وسلم. وجوده بەخشینی رسول اللە صلی اللە علیه وسلم کە دەستی لە هیچ نەگێڕاوەتەوە. وسخائه کراوەیی لەگەڵ خەڵکیە. وشجاعته ئازایەتی رسول اللە صلی اللە علیه وسلم هیچ کەسێ بەقەرەوە ئازا نەبووە. وتواضعه خۆ بە کەم گرتنی، هیچ کەسێ بە قەد رسول اللە صلی اللە علیە وسلم تواضع و خۆ بە کەم گرتنی نەبووە، وصبره علی المکروه و دان بە خۆداگرتنی لەسەر ئەو شتانەی کە ناڕەحەتی کردووە، هیچ کەسێ بە قەر ئەو دان بە خۆداگر نەبووە و خۆڕاگر نەبووە لە بەرامبەر هەر شتێکا کە ڕووبەڕووی ئەبێتەوە. وإغضائه یەعنی کاتێک کە توڕە ئەکرا ئەو زۆر خۆی ڕائەگرت. وإعراضه عما کرهه و چۆن پشتی ئەکردە ئەو شتەشی کە پێی ناخۆش بوو. ئینسان شتێکی پێ ناخۆش بێ جاری وا هەیە لێی بە جواب دێ، بەس رسول اللە صلی اللە علیه وسلم هجرا جمیلای بەکارهێنا، واهجرهم هجرا جمیلا، تەنانەت کابرای کافر هەجرێکی جوانی ئەکرد، یەعنی چۆن هەجرێکی جوانی ئەکرد وەکو بڵێی بوونی نییە. هەجر هەجرا جەمیلە ئەوەیە هەقی لێ ناکەمەوە قسەشی لەسەر ناکەم بەڵام لە لیستی مێژگما ئیسڕمەوە ئیتر بۆ خۆی بە بەردەمایەت و ئەڕوات و قساکەمانە من وا نازانم هەیە با چێڵێ بیڵێ پاشان ئەفەرمێ، ورفقه بامته نەرمونیانی رسول اللە صلی اللە علیە وسلم لەگەڵ ئوممەتەکەی کە هیچ کەسێ بەقەر ئەو نەرمونیان نەبووە لەسەر ئەم ئوممەتە و بە خەمیش نەبووە بۆیان بە شێوەیەک قورئان ئەفەرمێ، عزیز علیه ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم بچوکترین ناڕەحەتی ئێوە لەسەر دڵی ئەو قورسە. قورئان وا ئەفەرمێ، رسول اللە صلی اللە علیه وسلم وا بووە. بۆ ئوممەتەکەی، بچوکترین ناڕەحەتی ئوممەتەکەی گەورەترین ژان بووە لەسەر دڵی ئەو. عزیز علیه ما عنتم حریص علیکم، زۆر سوور بوو لەسەر ئەوەی هەمووتان بەرێتە بەهەشت، زۆر خەم خۆرتان بوو. بالمؤمنین رؤوف رحیم، بۆ ئێوەی ئیماندار ئەو پەڕی ڕەئفەت و ڕەحمەتی هەبوو. وکظمه الغیظ، خواردنەوەی ڕق، هیچ کەسێ بەقەد رسول اللە صلی اللە علیە وسلم توانایی خواردنەوەی ڕقی نەبووە، عەجیب توانایی هەبووە لە کۆنتڕۆڵکردنی ڕقی خۆیان. والکاظمین الغیظ والعافین عن الناس، رسول اللە صلی اللە علیە وسلم لەو پەڕیا بووە. قوڕەیش ئەسیری ئەویە گرت یەکسەر ئەیکوشت و دواتر جەستەکەشی سوکایەتی پێ کرد، بەڵام رسول اللە صلی اللە علیە وسلم ئەسیری ئەوانی گرت ئازادی کرد، نانی ئەیایە ئەیژیان و دواتر بە فیدیەیەک بە فێرکردنی 10 مناڵی ئەنساری ئازادی کرد کو لە جەنگی بەدرە. پاشان ئەفەرموێ وحلمه هێمنی و لەسەر خۆیی رسول اللە صلی اللە علیە وسلم وکثرة تبسمه بەردەوام دەم بەخەندە بوونی، ئەوە ڕەوشتێکە بەڕاستی موسڵمانانی ئەمڕۆ لێی دوورن، دەم بەخەندە بوون، وسروره بەچی دڵخۆشە بوو، ومزاحه سوعبەت و گاڵتە و گەپی کە لەگەڵ خەڵکی ئەیکرد کە هەیبووە. رسول اللە صلی اللە علیە وسلم بۆ خۆی فەرمێ من گاڵتەو گەپەکەم بەڵام بە حەقی کەم بە درۆ نا بە ساختەچێتی نا بە مجامەلە نا بە حەق دواتر خۆی بابێکی داڕشتووە لەو بابەتەیا ئەگەین پێی ان شاء اللە وبکائه وحزنه ومنطقه گریانی ئەوان گریانی رسول اللە صلی اللە علیه وسلم بۆ دنیا نەبوو هەمووی بۆ دین بووە. و خەم خواردنی بۆ دنیا نەبووە بۆ دین بووە حتی اللە سبحانە وتعالی فەرمێ فلعلک باخع نفسک علی آثارهم ان لم یؤمنوا بهذا الحدیث اسفا خەریکە خۆت بە خەمی ئیمان نەهێنانی ئەوان لە ناوە بەی خەمی ئەو بۆوە بووە خەمی بۆ ئافرەت نەبووە بۆ پارە نەبووە بۆ دنیا نەبووە هەمووی بۆ دین بووە توڕەبوونیشی رسول اللە صلی اللە علیه وسلم عائشە خاتوون ئەفەرمێ ئەفەرمێ بە حیاتی بۆ دنیا توڕە نابوو بەڵام بۆ دین توڕە بوو جا بەڕاستی ئەوە ڕەوشتێکە ئەمڕۆ لە زۆربەی مسلمانانە نایبینی بۆ هەموو شتێ توڕابێ بۆ دینەکەی نەبێ بۆ معاش بۆ پارە بۆ هەموو شتێ بەس بۆ دینەکەی حەقی نییە ئەڵێ باخوا خۆی حەقی بسێنێ لە کاتێکا پێغەمبەرەکەی بە عەکسەوە بوو بۆ دنیا توڕە نەبووە بۆ دین توڕە بوو پاشان وحزنه خەم و خەفەتی ومنطقه واتە قسەکردنی وألفاظه بەکارهێنانی وشەکانی طبعا رسول الله صلى الله عليه وسلم لە وشە سازیە لە ئاستێکی زۆر باڵایە بوو هیچ کەسێ پیایە نەگەشتوەتەوە لەبەرەوەی وما ينطق عن الهوی ان هو الا وحی یوحی هەر قسەیەکی کردبێ وەحی بوو یعنی الله سبحانه وتعالى قسەکەی فێر کردووە بیکا سە باسمان کرد خۆی فەرموو ئەدەبەنی ڕەبی وئەحسەنە تەئدیبی بۆیە هەموو قسەیەکی وەحی بوو وخۆی فەرمێ أعطيت جوامع الكلم الله سبحانه وتعالى کۆ کراوەی وتەکانی بە من بەخشیوە یانی یەک وشەی یەک دێڕی جاری وا هەبووە عیلمێکی کامل لە ژێریا بوو یەک دێڕی هەرواش بوو ئێستا الدین حسن الخلق ئەو یەک دێڕە دام کتێبە هەمووی لەسەر ئەوە ڕووە یەک عیلمی کاملە سەدان کتێبی لەسەر نووسراوە جگە لەمەش هەر پار دوو کتێبمان لێ شەرح کرد ئەوە بووە وشەکانی عجیب بوون پاشان ئەفەرمێ وقوله عند قیامه من مجلسه ومشیه والتفاته، قسەکردنی کاتێک کە هەڵەسا لە مەجلیسێک ئەڕۆی، چۆن ئەو مەجلیسەی داخست و کۆتایی پێ هێنا، وە چۆنیەتی ڕۆشتنی، چۆن ڕۆشتووە بەڕێیا رسول اللە صلی اللە علیە وسلم، والتفاته، چۆن ئاوڕی ئەدایەوە، وذکر محبته الطیب، وە باسی خۆشویستنی رسول اللە صلی اللە علیە وسلم بۆچی؟ بۆ بۆن، بۆنی خۆش. طیب، بۆ بۆن، بۆ بۆگەن نا. هەندێک کەس خۆشەویستی بۆ بۆگەن هەیە بەس بۆ بۆنی نییە. نابێ، بێ خۆشەویستی بۆ بۆن هەبێ بۆ بۆگەن نەوبێ. و رسول الله صلی الله علیه وسلم خۆی فەرمی حبب الی من دنیاکم چی؟ الطیب والنساء. لەو دنیای ئێوەیە کە خۆشتانەوێ من دوو شتم هەڵبژاردووە زۆر خۆشەویستە لەلام چی و چی؟ طیب لەگەڵ نساء. بۆنی خۆش لەگەڵ ئافرەت مەبەستی ئەوە نیە ئافرەتی خەڵک مەبەستیشی نیە ئەوە نیە ئافرەت بە عام و مولحیدەکان وا تەفسیری ئەکەن بڵێنەوە تا پێغەمبەرەکەتان خۆی دان بەوە یانێ زۆر حەزی لە ژن بووە بەس خۆی تەفسیر ئەوە ناکرێ و تەفسیر ئەوە ناکرێ الله سبحانه وتعالى فەرمێ زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلک متاع الحیاة الدنیا خۆشیەکانی دنیا ئەم شەش شتەیە کە لەم ئایەتەیا باس کراوە شەشە وایە؟ ئێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ ئێوە ئەو شەشەتان بۆ خۆشەویست کراوە بەس من لەو شەشەش دوانی خۆشەویست کراوە. تێگەن لە فەرموودەکە؟ یعنی ئێوە شەش جار دەسەگرن بە دنیاوە بە خۆشیەکانیەوە من دوو جار. بۆیە هیچ کەسێ بەقەر رسول اللە صلی اللە علیە وسلم دنیا نەویست نەبووە. ئەو حەدیثە وا شەرحەکرێ نەک بڕۆی بیکەی بە کوردی و لەناو ژنانا دانیشی و بڵێی وەڵا رسول اللە صلی اللە علیە وسلم حەزی لە ژن بووە، ئێوە بۆ شەرمەکەن بڵێن حەزمان لە ژنە، بڵێن حەزمان لە ژنە قەیچەکە. خەڵک هان بەی بۆ حەزکردن لە ژنی خەڵک. شتی وا نییە، ئەو فەرموودە وا تەفسیر ناکرێ. و ئیمامی عومەڕ لە تەفسیری ئەو ئایەتە فەرمووی پەروەردگارم سوپاست دەکەین لەسەر خۆشویستکردنی ئەو شتانە بۆمان و داواشێ لێ ئەکەین کە یارمەتیمان بەی لە مامەڵەکردن پێوەی بەو شێوەی کە خۆت ڕازیت. بەڵێ رسول اللە صلی اللە علیە وسلم خێزانەکانی خۆی خۆشەویست و حەزی بە بۆنی خۆش هەبوو، بەڵام خەڵکی ئاڵتون و زیو و سەیارە و پارە و ئەو شتانەی خۆشەوێ. رسول اللە صلی اللە علیە وسلم لەوانە دوور بوو. بۆیە مردیش هیچی بەجێ نەهێشت. وتی ئەوەی بەجێم هێشتووە با بۆ سەدەقە بێ. پاشان ئەفەرمێ، وتطیبه، رسول اللە صلی اللە علیە وسلم چ بۆنێکی لە خۆیەدا و چۆن لە خۆیەدا. وذکر قمیصه وجبته، باسی تەنانەت جلوبەرگەکەی، قەمیصەکەی، جبەکەی، جبە ئەو عەبایە یا بەسەر خۆیا و قەمیصیش بەشی سەرەوەیە. وشکره ربه عند لبسه، وە چۆن سوپاسی اللە ی کرد سبحانە وتعالی کاتێک کە ئەو جلوبەرگەی لەبەرەکرد. تەبعەن سەنەدەکان ناخوێنینەوە، مەنهەجی شەرحکردنی فەرموودەکان هەر وەکو شەرحکردنی فەرموودەکانی شەوە بێ. فەرموودەی یەکەم کە هێناویەتی، عن انس قال كان رسول الله صلى الله عليه وسلم احسن الناس خلقا، ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم لەناو هەموو ئینسانەکانا باشترین ڕەوشتی هەبوو. هیچ کەسێ ڕەوشتی رسول اللە ی نەبووە صلی اللە علیە وسلم. بۆیە گەر ئینسانێک بیەوێ کەسێک هەڵبژێرێ بیکا بە قودوە بۆ خۆی ڕەوشتی لێ فێر بێ، کەسایەتی خۆی بنیات بنێ لەسەر کەسایەتی ئەو، لە رسول اللە صلی اللە علیە وسلم باشتری دەست ناکەوێ. لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە لمن کان یرجو اللە والیوم الاخر ئەو کەسانەی کە باوەڕیان بە اللە هەیە و باوەڕیان بە ڕۆژی قیامەت هەیە و ئەیانەوێ بەهەشت بەدەست بهێنن باشترین پێشەنگ بۆیان کێیە؟ رسول اللە صلی اللە علیه وسلم. و ئەوە ئەوە رسول اللە صلی اللە علیه وسلم کە اللە سبحانە وتعالی پێی فەرمووە انک علی خلق عظیم تۆ لەسەر بەرزترین و بڵندترینی ڕەوشتەکانی. بۆیە گەر ئەتەوێ کەسایەتی خۆت بنیات بنێی بڕۆ بکۆڵەرەوە لە رسول اللە صلی اللە علیه وسلم چۆن بووە، شکڵ و شێوەی چۆن بووە، هەڵسوکەوتی چۆن بووە، عیبادەتی چۆن بووە، مامەڵەی لەگەڵ خەڵکی چۆن بووە، وەکو ئەو بە. ئەوە ئەچیتە سەر باشترینی ڕەوشتەکان. مەچۆ وەکو یاریزانێک بیە. هەندێک کەس وا ئەژی لە دنیایا ئەڵێی پێی وتراوە کان میسی احسن الناس خلقا یا کان المغنی احسن الناس خلقا والاکتر احسن الناس خلقا. تۆ غەڵەت تێگەشتوی. ئەڵێی پێی وتراوە میسی باشترین ئەخلاقی هەبووە لەناو خەڵکیا فەرموو تەقلیدی ئەو کە دەی بڕۆ هەموو شتێک وەکو ئەو لێ بکە. بووە بەو. بووە بە ڕۆناڵدۆ. بووە بە گۆرانیبێژەکە کە حەزی لێیەتی. بووە بە ئەکتەرەکە کە سەیری فلیمەکەی ئەکرد. هەموو شتێکی لەوانە چێ. مارکەی مارکەی ئەوانە، جلوبەرگی، هەڵسوکەوتی، هەموو شتێکی لەوانە چێ. وەکو بڵێی ئەو پێغەمبەریەتی. کردوێتی بە ئوسوەی حەسەنە بۆ خۆی. وەکو بڵێی ئایەتەکە باسی ئەوی کردووە. ئەوە گریانی ئەوێ. ئەوە کارەساتە بەڕاست. تۆ بیرت چێتەوە قودوەت کێیە شوێنەوانە بکەوی هەیە لەشفرۆشێکی کردووە بە قودوەی خۆی لە هەموو شتێکا تەقلیدیەوە کرد جاری وایە لەشفرۆشەکەی استیرادیشە عەرەبە تورکە فارسە کوردیش نییە ئەسڵەن باشە جا هێشتا ئەو باسی عەرەب چێتی تۆەکە ئەو باسی کوردایەتی خۆیەکە کارەساتە بەڕاستی یەعنی تۆ گەر ئەتەوێت کەسایەتیەکی بەهێز بۆ خۆت بنیان نێی ئەوەتانێ لە رسول اللە صلی اللە علیە وسلم باشترت دەست ناکەوێ لە هەموو بوارێکا جوانترین ڕەوشتی پێوە بوو. پاشان ئەفەرمێ عن عائشە رضی اللە عنها قالت ما كان احد احسن خلقا من رسول اللە صلی اللە علیه وسلم. فەرمێ، عائیشە خاتوون فەرموویەتی، هیچ کەسێ ڕەوشت و ئەخلاقی ڕەسوڵ اللە نەبووە صلی اللە علیە وسلم لە باشیا باشترین کەس بووە لە ڕەوشت و لە ئەخلاق، ئەوە بە شاهیدی قورئان. ما دعاه احد من اصحابه ولا من اهل بیته الا قال لبیک، ئەم بەشەی فەرموودەکە الا قال لبیک ضعیفە، ئاگەداری بن لە خوارەوە ئەفەرمێ فەرموودەکە هەمووی ضعیفە بەڵام فەرموودەکە بە صحیحی هاتووە بێ لەو بەشەی. لەفظە صەحیحەکە ئەفەرمێ، الا استجاب له، ئەفەرمێ هەر کەسێ رسول اللە ی بانگ کردایە صلی اللە علیە وسلم لە خزم و کەسوکاری خۆی و لە ماڵ و منداڵی خۆی و لە هاوەڵەکانی خۆی ئیلا ئەیفەرموو بەڵێ فەرموو. فلذلک انزل اللە عز وجل وانک لعلی خلق عظیم، فەرمووی بۆیە اللە سبحانە وتعالی ئایەتی دابەزاند و پێی فەرموو تۆ لەسەر بەرزترینی ڕەوشتەکانی. پاشان ئەفەرمێ، عن ابی جعفر قال قال رجل یا رسول اللە قال یا لبیک، ئەم حەدیثە ضعیفە بەڵام فەرموودەکە هەر ئاماژەی ئەوەی تیایە کە رسول اللە صلی اللە علیه وسلم وەڵامی خەڵکی داوەتەوە کە یەکێ بانگی کردووە بەس هاتووە خەڵکێک فەرموویەتی بانگی کردووە وتێتی یا محمد فەرموویەتی ها انا ذا فەرمووەتە خەڵکێک فەرموویەتی یا رسول اللە فەرموویەتی نعم هەمووی هاتووە. پاشان ئەفەرمێ زەیدی کوڕی ثابت فەرموودەکەمان بۆ گێڕێتەوە فەرمێ قال إن النبي صلى الله عليه وسلم كنا إذا جلسنا إليه إذا أخذنا بحديث في ذكر الآخرة أخذ معنا وإن أخذنا في ذکر الدنیا أخذ معنا وإن أخذنا في ذکر الطعام والشراب أخذ معنا فکل هذا أحدثکم عن رسول الله صلی الله علیه وسلم قلنا لزيد ابن ثابت أخبرنا عن أخلاق رسول الله صلى الله عليه وسلم فقال عن أي أخلاقه أخبركم كنت جاره فإذا أنزل عليه الوحي بعث إلي فأكتبه وكنا إذا ذكرنا الدنيا ذكرها معنا فذكر مثله. فەرمووی زەیدی کوڕی ثابت ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ صەحابەی رسول اللە صلی اللە علیە وسلم کە ئەفەرمێ افرضکم زید ابن ثابت ئەفەرمێ ئەو کەسەی کە زۆرترین شارەزایی هەیە لە عیلمی فەرائیضا کێیە؟ زەیدی کوڕی ثابتە و ئیمامی ئەهلی مەدینە بوو لە سەردەمی صەحابەکانا دوای وەفاتی رسول اللە صلی اللە علیە وسلم زۆرترین پرسیاریان لێکرد ئەفەرمێ هەر کاتێک ئێمە لای رسول اللە صلی اللە علیە وسلم دابنیشتینایە نزیکێ کردینەوە لە خۆی و ئەگەر قسەمان بکردایە لەبارەی دونیاوە ئەویش لەبارەی دونیاوە لەگەڵمانا ئەدوا. بۆ نمونە باسی وشترمان بکردایە، باسی خانوومان بکردایە، باسی ئەو بابەتانەمان بکردایە لەگەڵمانا ئەدوا، نەیەوت بێدەنگ بن هەر باسی قیامەت کەن، ئاوا نەبووە. پاشان ئەفەرمێ وە ئەگەر باسی قیامەتیشمان بکردایە باسی ئەکرد لەگەڵمانا. بگرە زۆر جار خۆی باسی قیامەتی بۆ ئەکردن. ئەفەرمێ تەنانەت ئەگەر باسی خواردن و خواردنەوەمان بکردایە باسی ئەکرد لەگەڵمانا. وافەرمێ من لە رسول اللە وە بۆتان ئەگێڕمەوە ئەم بابەتانە یەعنی هی خۆم نیە. پاشان ئەفەرمێ پرسیاریان لێ کرد لە ڕیوایەتێکی ترا ڕەوشتی رسول اللە صلی اللە علیە وسلم چۆن بوو؟ ئەفەرمێ فەرمووی چ ڕەوشتێکیتان بۆ باس بکەم من دراوسێی بووم کاتێک کە وەحی دابەزیە سەری بانگی ئەکردم کە بینووسمەوە. زەیدی کوڕی ثابت یەکێ بوو لە کەتەبەی وەحی رسول اللە صلی اللە علیە وسلم زیاد لە 35 کەس لەلای هەندێ لە زانایان تا 40 کەس ئاوا کاتیبی وەحی هەبووە. ئەفەرمێ بانگی کردم من وەحیم ئەنووسیەوە بۆی و ئەفەرمێ هەر کاتێ هەر شتێکمان باس بکردایە مەوضوعی شەرعی یەعنی ئەفەرمێ ئەویش لەگەڵمانا باسی ئەکرد. پاشان ئەفەرمێ عن جابر ابن سمرة قال قلت له أكنت تجالس رسول الله صلى الله عليه وسلم قال نعم كان طويل الصمت وكان أصحاب يتناشدون الشعر عنده ويذكرون أشياء من أمر الجاهلية ويضحكون فيتبسم معهم إذا ضحكوا. ئەفەرمێ پرسیارمان کرد لە جابری کوڕی سەموڕە تۆ هاوەڵی رسول اللە بووی صلی اللە علیە وسلم لەگەڵی دائەنیشتی رسول اللە صلی اللە علیە وسلم چۆن بوو کەسێکی چۆن بوو؟ ئەفەرمێ کان طویل الصمت زۆر جار ماوەیەکی دوورودرێژ قسەی ناکرد. وافەرمێ وکان اصحابه یتناشدون الشعر عنده وە هاوەڵەکانی هەندێ جار لەبەردەم ئەوا دائەنیشتن شیعریان بۆ یەکتر ئەخوێندەوە، شیعری عەڕەب کە. هەمووی پەند و حیکمەت و ئامۆژگاری و ئەو بابەتانەیە نەک شیعری بەتاڵ. و ئەمە مەعنای ئەوە نییە کە بە دەنگی بەرز خوێندوویانەتەوە و نوێژیان لە خەڵک تێکگاوە ئەم بابەتانە، بەڵکو هەر ئاوا لە مزگەوتا کە دانیشتوون یەکێکیان دێڕە شیعرێکی وتووە، ئەوی کە دێڕە شیعرێکی وتووە، ئەوی کە دێڕە شیعرێکی وتووە بۆ ئەوەی ئیسفادە بکەن لە ڕووی زمانەوانییەوە لە یەکتری، لە ڕووی ڕەوانبێژییەوە لە یەکتری. پاشان ئەفەرمێ، وە هەندێ جار بابەتی سەردەمی جاهیلیەتی خۆیانیان باسەکرد، ئەمە لە ئیمامی عومەریشەوە هاتووە، یانی بۆ نموونە لە جاهیلیەتا من ئەو کەتنەم کردووە، لە جاهیلەتیا من ئەو پەنەم داوە، ئا کە شتێک بێ پێکەنین لە خۆی بگرێ، ئەفەرمێ ئەوان پێکەنین و ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم لەگەڵیانە پێکەنی. هەندێک کەس دەڵێ پێمەکەنە لە مزگەوتە. وا نییە. ئەگەر پێکەنینێک کاتی بێ و سەبەبی هەبێ ئاساییە، بەس ئەگەر کاتی نەبێ و سەبەبی نەبێ ئەوە موشکیلەیە. کابرا قورئانە پێی ئەڵێ تۆ چی پێکەنی بۆی؟ حەدیثە پێی ئەڵێ تۆ چی پێکەنی بۆی؟ ئەوە گاڵتەکردنە بە قورئان و حەدیث. بەڵام کە لە حاڵەتێکی وایە دانیشتوون و حاڵەتێکی ئاساییە و کاتی نوێژ و عیبادەت نییە لە مزگەوتا و کۆمەڵێک بابەتی جاهیلیەت باسەکەن ئاساییە. هەندێ بابەتی جاهیلیەت کە باس کراوە پێکەنینی هەبێ، بۆ نموونە یەکێ لە سەحابەکان جارێکیان باسی خۆی ئەکا ئەڵێ سەفەرێکم کرد بتەکەمم لێ ون بوو، ئەو خوای کایپەرست لێم ون بوو، ئەڵێ ئەڵێ ناچار هەستام وشترێکم دۆشیە سەر قوڕی دەشت شیرەکەی بە شیرەکەی بتێکم دروست کرد بە پەلە دەستم کرد بە پەرستنیەوە. باشە تۆ بێ و خوایە پەرستی کە دروستی کردوو یاوەی دروستی کردووە ئیتر بەوە پێکەنیون دیارە ئەویش رسول الله صلی الله علیه و سلم بۆیان پێکەنیوە حتا یەکێک لەو سەحابانە بۆ خۆی فەرمی من بەهۆی گفتوگویەکەوە لەگەڵ رسول الله صلی الله علیه و سلم مسلمان بووم پێی وتم تۆ چەند خوا پەرستی ئەڵێ ئاوا بژاردم بە پەنجەی دەستم پەنجەی دەستم تەواو بوو تەواو نەبوو فەرمووی، دە باشە کاتێک کە زۆر ناڕەحەتەبی بانگ لە کامەیان ئەکەی؟ فەرمووی، رب العالمین. فەرمووی، بۆ لە کاتەکانی تریش هەر ئەو ناپەرستی؟ ئەم هەمووە بۆ چییە؟ فەرمووی، وەڵا بیرم کردەوە وتم بۆ خوای ڕاستەکە. ئیتر دەستم کرد بە پەرستنی اللە بە تەنها سبحانە وتعالی. پاشان ئەفەرمێ، عن مغیرة بن شعبة قال، اکلت ثوما فانتهیت الی المصلی وقد سبقت برکعة فلما دخلت المسجد وجد رسول اللە صلی اللە علیە وسلم ریح الثوم فلما قضی صلاته قال، من اکل من هذه الشجرة فلا یقربنا حتی یذهب ریحها او ریحه فلما قضیت صلاتی جئت الی رسول اللە صلی اللە علیە وسلم فقلت یا رسول اللە واللە لتعطینی یدک فاعطاه یده قال حمید اذن لیجدنه سهلا قریبا فادخلت یده فی کمی فوضعها علی صدری فاذا انا معصوب الصدر فقال اما ان لک عذرا. موغیرەی کوڕی شوعبە ئەفەرمێ جارێکیان سیرم خوارد، ثوم سیرە، فەرمێ جا چووم بۆ مزگەوت کاتێک کە گەشتمە ئەوێ ڕەکاتێک نوێژیان کردبوو، فەرمێ چوومە ناو ڕیزەکەوە و دەستم کرد بە نوێژ کردن، کاتێک کە رسول اللە صلی اللە علیە وسلم لە نوێژ لێ بوویەوە بۆنی سیرەکەی کرد، ئەنجا فەرمووی هەر کەسێ لەم درەختەی خوارد، یەعنی سیری خوارد، لە ڕیوایەتی ترا هاتووە پیازیش. فلا یقربنا لێرە ئەفەرمێ فلا یقربنا لە ڕیوایەتەکەی ترا ئەفەرمێ فلا یقرب مسجدنا با نەیەتە ناو مزگەوتەکەمان با نزیکی خۆمان نەکەوێتەوە چونکە بە بۆنەکەی خەڵک ئیزعاجەکە. طبعا سیر و پیاز حەڵاڵە یا حەرامە؟ حەڵاڵە وە نەسی فەرموودەی لەسەرە کە بە ئەبو ذەری غەفاری ئەفەرمێ حەڵاڵن بەس من نایخۆم. ئەی جگەرە کە حەرامیشە و بۆنیشی پیسە ئەشی خۆی تویتە مزگەوتیشەوە قورسترە خراپترە ئەفەرمێ فەرمووی بانێت هەتاوەکو بۆنەکەی ئەڕوا لەوانەیە تۆ سیرا خۆی دوو فەڕض بۆنەکەی پێوە بێ و دوو فەڕضە مەڕۆ سێ فەڕز پێوەت بێ مەڕۆ بەس نەچی بە دەستی لانقە سیر و پیاز بخۆی بۆی نەچی بۆ جەماعەت ئەوە نا ها بەو شێوەیە ئیگنا خۆ گەر بێت و بیشی کوڵێنی یا سووری کەیتەوە بۆن و ئەوەی نامێنێ و ئاساییە بیخۆین چونکە لە ڕیوایەت ترا هاتووە فەرمێ ئیلا بە ئاگر بۆنەکەی بردبێ قەیناکە بیخۆ باشانە فەرمێ کە نوێژەکەم تەواو کرد چووم بۆ لای ڕسول الله صلی الله علیه و سلم وتم دەستم بەرێ ئێستا خۆی. تا ئێرە مەسەلەیەک بوو فەرمان بە چاکە و قەدەغەی خراپە. لێرەوە باسی بابەتێکی ترەکە. تۆ بێنە پێش چاوی خۆت بڕۆیتە بەردەم مامۆستا بڵێ مامۆستا دەستم بەرێ. ئەمە دەستی منی بۆ چییە بەخوای بڕێتەوە نایەم. ئێ چۆتە بەردەم ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم فەرمێ دەستم بەرێ فەرمێ دەستی دامێ نەیوت دەستمێ بۆ چییە و ئەو بابەتانە دەستی دامێ فەرمێ کە دەستی دامێ خستمە سەر سنگم خستمە ناو جلەکانمەوە کۆم ئەم هینەیە ئەم ئێخەیە ئەوسا قۆپچە نەبوو ئاوا درایەوە بەسەر یەکاڵێ خستمە ناو ئێخەکەمەوە بۆ شێوە لەسەر سنگم دامنا. ئەفەرمێ لەو کاتەیا من چۆن بووم معصوب الصدر یانی سنگم بەرزە بووە و ئەنیشتەوە لە خێرایی هەناسەیا. ئەفەرمێ فەرمووی قەیناکە تۆ عوزرێکت هەیە. بە موغیرەی فەرموو عوزرێکت هەیە لە خواردنی سیرەکە. عوزرەکە چییە؟ نەیزانیوە کە قەدەغە کراوە. یانی جارێکی کە دووبارەی ناکەیتەوە تەواو ئەوە عوزرەکەتە. لێرە مەبەستی ئەو ئەدەبەی رسول اللە صلی اللە علیە وسلم کە عوزر هێنێتەوە بۆ خەڵک و نەرمونیانە لەگەڵ خەڵکیش و هەست بە تەوەتر و ناڕەحەتی خەڵکەکە کە دەستی خستە سەر سنگی هەستی کرد وەکو بڵێ ها تووشی تەوەتر بووە شڵەژاوە پەشۆکاوە هێوری کردەوە. فەرموودەی ژمارە 7 دەفەرمێ عن جرير أن النبي صلى الله عليه وسلم دخل بعض بيوته فامتلأ البيت ودخل جرير فقعد خارج البيت فأبصره النبي صلى الله عليه وسلم فأخذ ثوبه فلفه ورمى به إليه وقال اجلس على هذا فأخذه جرير ووضعه على وجهه وقبله. جەریر ئەفەرمێ، جارێکیان ڕۆشتین بۆ ماڵی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم، جەریری کوڕی عەبدوڵڵای بەجەلی فەرمێ کە ڕۆشتین ماڵەکەی پڕ بوو لە خەڵک، شوێنی من نەبوو بچمە ژوورەوە دانیشم، لە دەرەوە دانیشتم لەسەر خۆڵەکە. فەرمێ بەشی سەرەوەی جلەکانی داکەن ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم لولی کرد و بۆی هەڵڵا، فەرمووی لەسەر ئەوە دانیشە. بێنە پێش چاوی خۆت یەکێ لەیا شوێنی نەبێ من ئەم هێلەکە داکەنم لولی کەم هەڵی بەم بڵێم لەسەرەوە دانیشە لەسەر ئەو عەرزە دامەنیشە. سەیری ڕەوشتی رسول اللە صلی اللە علیە وسلم و ڕێزگرتنی لەو سەحابە گەنجە. فەرمێ جەریریش وەری گرت بەس نەیخستە ژێری خستیە سەر دەموچاوی و ماچی کرد. چونکە بەڕاستی هەر شتێک بە جسمی رسول اللە وە بێ صلی اللە علیە وسلم بەرەکەتی پێوەیە بۆ ئینسان و تەبەڕوکی پێوە ئەکرێ. بە شایستەی ئەوەی نەزانی لە ژێر خۆیا ڕایخا خستیە سەر دەموچاوی و ماچی کرد. پاشان ئەفەرمێ، عن جبیر ابن نفیر قال دخلت علی عائشە فسألتها عن خلق رسول اللە صلی اللە علیە وسلم فقالت القرآن. جوبەیری کوڕی نوفەیر ئەفەرمێ، ڕۆشتم بۆ لای عائیشە خاتوون، پرسیارم لێ کرد لەبارەی ڕەوشتی ڕەسوڵ اللە وە صلی اللە علیە وسلم، فەرمووی، ڕێک وەکو قورئان بووە. باسمان کرد قورئان سەرچاوەی ڕەوشتە لە دینەکەی ئێمەیە. عن الحسن في قوله عز وجل فبما رحمة من الله لنت لهم قال هذا خلق محمد صلى الله عليه وسلم نعته الله عز وجل. حەسەنی بەسری لە تەفسیری ئەو ئایەتەیا کە باسی رسول اللە ئەکا صلی اللە علیە وسلم کە اللە سبحانە وتعالی ڕەحمێکی تایبەتی لەناو رسول اللە داناوە کە نەرمونیان بێ بەرامبەر بە هەموو موسڵمانان، حەسەنی بەسری فەرمووی ئەوە ڕەوشتی رسول اللە صلی اللە علیە وسلم اللە سبحانە وتعالی باسی ئەکا بۆ ئێمە. عن الأسود قال سألت عائشة رضی اللە عنها كيف كان رسول اللە صلی اللە علیە وسلم يصنع في أهله قال كان في مهنة أهله فإذا حضرت الصلاة قام فصلى. ئەسوەد ئەفەرمێ، چووم بۆ لای عائیشە خاتوون پرسیارم لێ کرد لەبارەی ڕەوشتی لەبارەی رسول اللە صلی اللە علیە وسلم کاتێک کە لەناو با بڵێین خانەوادەکەی خۆیا بوو خەریکی چی ئەبوو چی ئەکرد کاتێ هاتەوە ماڵەوە بۆ ناو ماڵ و منداڵی خەریکی چی ئەبوو چی ئەکرد فەرمێ فەرمووی کان فی مهنە اهله فی مهنە اهله یەعنی هاوسەرەکانی خەریکی چی بوونایە یارمەتی ئەدان بۆ نمونە هاوسەرێکی ماڵ گسکەدا یارمەتی ئەیە حتا لە ڕیوایەتی تریا هاتووە عائیشە خاتوون ئەفەرمێ کان یکنس گسکێدا ویخط نعله وثوبه، نەعلەکەی خۆی ئەدووریەوە، جلەکانی خۆی ئەدووریەوە. فەرمێ لە هەموو شتێکا یارمەتی ئەداین. پاشان ئەفەرمێ بەڵام کە بانگ ئەدرا بۆ نوێژ یاخود قامەت ئەکرا بۆ نوێژ. هەڵەسا نوێژی ئەکرد، لە ڕیوایەتێکی ترا هاتووە فەرمێ کأنه لم یعرفنا، وا هەڵەسا چوو بۆ نوێژەکەی ئەوت ئێمە ناناسێ، بانگیشمان کردایە وەڵامی ناداینەوە، چونکە وەڵامی اللە دایەوە. پاشان ئەفەرمێ حدثنا هشام بن عروة عن رجل حدثه أن عائشة رضی الله عنها سئلت كيف كان رسول الله صلی الله علیه وسلم في بيته قال كان يعمل كعمل أحدكم في بيته يخط ثوبه ویخصف نعله ئەفەرمێ، پرسیاریان کرد لە عائیشە خاتوون ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ، رسول اللە صلی اللە علیه وسلم کە لە ماڵەوە بوو خەریکی چیە بوو؟ فەرمووی هەر وەکو ئێوە چۆن ئەگەر بچنەوە ماڵەوە لە هاوکاری هاوسەرەکانتانا بن یاخود چاککردنی کاروباری خۆتانە ئەویش بەو شێوە بوو جل و بەرگی خۆی ئەدووریەوە و نەعلی خۆی چاکەکردەوە. پاشان ئەفەرمێ عن هشام بن عروة عن أبيه قال سألت عائشة رضی اللە عنها ما كان النبی يصنع إذا خلا قال يخط ثوبه ويخصف نعله ويصنع ما يصنع الرجل في أهله هاوشێوەی فەرموودەکەی پێشووە بە سەنەدێکی تریش هێناویەتی. پاشان ئەفەرمێ عن الزهری قال سئلت عائشة رضی اللە عنها كيف كان خلق رسول الله صلى الله عليه وسلم في بيته قالت كأحدكم يرفع شيئا ويضعه وكان أحب العمل إليه الخياطة. ئەم حەدیثە صحیح نیە بەڵام مەعناکەی لە حەدیثەکانی پێشوا هاتووە بەهەمان شێوە عن عائشة رضی اللە عنها قالت كنت ألعب بالبنات في بيت النبي صلى الله عليه وسلم وكن لي صواحب يأتيني فيلعبن معي يأتينني فيلعبن معي إذا رأينا رسول الله صلى الله عليه وسلم وكان رسول الله صلى الله عليه وسلم يسر يسربوهن إلي فيلعبن معي فەرمێ عائشە خاتوون کاتێک کە من زەواجم کرد لەگەڵ رسول اللە صلی اللە علیه وسلم کۆمەڵێک بووکەڵەمان هەبوو لە ماڵەوە کە هێشتا خووم پێوەی گرتبوو یاریم پێکرد فەرموویمە کۆمەڵێک کچۆڵەش هەبوون هاتوچۆیان ئەکردم و بەیەکەوە دائەنیشتین و یاریمان ئەکرد. فەرمێ جا کە رسول اللە ئەهاتەوە ئەوان هەڵەسان ئەڕۆشتن. و فەرمێ کە رسول اللە صلی اللە علیە وسلم زۆر جار خۆی لە ماڵەوە دەرەچوو ئەچوو ئەیناردن بۆ لام. یانی ئەوەنە ڕێزی لە هاوسەرەکەی ئەگرت ڕەفیقەکانی ئەنار بۆ لای ئەی بڕۆن بۆ لای با بێتاقەت نەبێ. پاشان عن انس بن مالک رضی اللە عنه قال، خدمت النبی صلی اللە علیه وسلم تسع سنین فما اعلمه قال لی قط هلا فعلت کذا وکذا ولا عاب علی شیئا قط. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ، 9 ساڵ خزمەتی رسول اللەم کرد صلی اللە علیه وسلم. طبعا ئەنەس کوڕی ئوم سولەیمە و مالک کابرایەک بوو با بڵێین کافر بوو، ئەوە بوو موسڵمان نەبوو، دوژمندار بوو، لە مەدینە چوویە دەرەوە لە ڕێگا لە یەکێ لە ڕێگاکانە دوژمنەکانی گرتیان کوشتیان. دوای ئەبوو تەلحە ئەنساری هاتە داوای دایکی. ئەبوو تەلحەی ئەنساری هەم سوارچاکی ئەنسارەکان بوو، هەم دەوڵەمەندترینیان بوو و هەم قسەزانترین و پڕ حیکمەتترینیان بوو و دەم سپیشیان بوو. هاتە ناوی، هاتە داوای دایکی ئەنەس، ئوم سولەیم. وتی بەو ژنە، با بزانن ئەنەس بۆ ئەو پیاوە دەرچوو. دایکی بەو شێوە بوو. وتی بە ئوم سولەیم، بە قەدەر بارستایی خۆت ئاڵتوون و زیو تەیەمێ شووم پێ بکە. ئەخر ئەوانیش دەیانزانی چ ئافرەتێ بێن. فەرمووی شووت پێ ناکەم. ئەگەر مسوڵمانە بی مسوڵمان بوونت ئەکەمە مارەی خۆم. بۆ شێوەی پێ فەرموو. ئەبو تەڵحەش بەجێی هێشت ڕۆی. مدەتێک دیقەتی رسول اللە دا صلی اللە علیە وسلم و دیقەتی صەحابەکانی دا، ئەوە بوو دڵی نەرم بوو بۆ ئیسلام، چوو بۆ لای رسول اللە صلی اللە علیە وسلم موسڵمان بوو. ئەنجا ئوم سولەیم شووی پێ کرد. ئەوە شێوە ئێستا کورە بەس جوان بێ ئاڵتونی بۆ بکە ئیتر شووی پێ ئەکا، خوا ئەگرە ئەبو لەهەبە بوو، ئەبو جەهلە بوو. نا ئەمە ئافرەتێکە بیریش لەوە ناکاتەوە بڵێ من منداڵم هەیە ئێستا مێردم نییە. بڵێ من بێوەژنم ئەم پیاوە ئەیەوێم بۆ شوکری خوا ناکەم. نا وا بیر لەوە نا بیر لە دین ئەکاتەوە. بیر لە دین ئەکاتەوە، بیر لە ئەخلاق ئەکاتەوە، ئەخلاقی هەبوو ئەبو تەڵحە، بەس دینەکەی نەبوو. لەناو عەڕەبا بوو بوو بە سەید و دەم سپی و گەورە، بەس دینەکەی نەبوو. ئەوە بوو ڕازی نەبوو شووی پێ بکا هەتا موسڵمان بوو. کە موسڵمان بوو ئینجا شووی پێ کرد و هیچیشی پێ نەکرد، نە بەقەر وەزنی خۆی ئاڵتوون، نە بەقەر وەزنی خۆی زیو. جا ئەنەس لەلای ئەبو تەڵحە گەورە بوو، عومری نۆ ساڵە بێ یا 10 ساڵە بێ، دایکی با بۆ لای رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ یا رسول اللە خویدمک ئەنەس، فەرمووی رسول اللە صلی اللە علیە وسلم ئەمم هێناوە بێتە خزمەتکارێ ئەنەس، ئەوەیە ئەنەس لەلای ئەمێنێتەوە، لە ڕیوایەتی ترا هاتووە 10 ساڵ، لەم ڕیوایەتەیا فەرمێ نۆ ساڵ، فەرمێ نۆ ساڵ خزمەتی رسول اللەم کرد صلی اللە علیە وسلم، هیچ کاتێ پێی نەوتم بۆ ئەمەت نەکرد بۆ ئەوەت کرد، وە هیچ کاتێکیش شتێک کە کردبێتم نەیوتووە ئەو شتەت غەڵەت کردووە، ئەو شتەت سەقەت کردووە، ئەو شتەت ناشرین کردووە. یەعنی بە هەموو شێوەیە ڕازی بووە لە ئەنەسی کوڕی مالیک وە ئەم مەعنای ئەوە نییە ئەنەس شتی خراپی کردبێ و ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم چاوپۆشی لێ کردبێ. خۆی ئەنەس ئەیگێڕێتەوە فەرمێ جارێکیان ناردمی بۆ شتێک بابەتێکی زەرور بوو نەچووم لە ڕێگە یاریمە کرد لەگەڵ مناڵ. ئیتر ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم کە زانی خەبەرەکە نەگەشتووەتە جێی خۆی هەستا خۆی بیگەیەنێ سەیری کرد من لە ڕێگە لە ناو مناڵا یاریەکەمە فەرمێ گوێی گرتم. فەرمی ئاوا هەڵی پڕوان گوێم وتی ئەی پێم نەوتی بڕۆ فڵانە شت کە ئەیوتم ئەی ڕەسوڵ الله صلی الله علیه و سلم ئێستا ئەچم وتی نا قەینا خۆم ئەچم ئەوە شێوە پاشان فەرموودەیەکی کەی هێناوە لە حەسەنی کوڕی عەلیەوە لە عەلی کوڕی ئەبی طالبەوە فەرمی قال سألت أبي عن دخول النبي صلى الله عليه وسلم قال كان دخوله لنفسه ومأذونا له في ذلك وكان إذا أتى إلى منزله جزأ دخوله ثلاثة أجزاء جزء لله وجزء لأهله وجزء لنفسه طبعا حديثەکە ضعيفە پێویست ناکا لەسەری بڕۆین بەڵام ئەم بیدایەتەی ئەو بابەتی تیایە کە ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم ئیزنی بە دەستی خۆی بوو کە ئەچوویەوە ماڵەوە و کە ئەچوویەوە ماڵەوە ژیانی ناو ماڵەوەی ئەکرد بە سێ بەشەوە بەشێکی بۆ اللە بوو یانی بۆ عیبادات و بەشێکی بۆ ماڵ و منداڵەکەی و بەشێکیشی بۆ خۆی. ئەو بەشەی خۆشی ئەفەرمێ ئەکرد بە دوو بەشەوە لەگەڵ خەڵکییا ئەیبینین و کێشەو مەشاکیلی بۆ حل ئەکردن و ئەو بابەتانە. حەدیثەکە دوور و درێژە تا ئەخیر هێناوێتی بەڵام حەدیثێکی ضعیفە تەقریبەن دوو سێ پەڕەیە لای من لای ئێوە چەنێکە؟ ئێمە نایخوێنینەوە لەبەرئەوەی ضعیفە. فەرموودەی دوا ئەوە فەرمێ، عن أنس بن مالك قال صحبت رسول الله صلى الله عليه وسلم عشر سنين وشممت العطر كله فلم أشم نكهة أطيب من نكهته وكان إذا لقيه واحد من أصحابه قام معه فلم ينصرف حتى يكون الرجل ينصرف عنه وإذا لقيه أحد من أصحابه فتناول يده ناولها إياه فلم ينزعها منه حتى يكون الرجل هو الذي ينزع عنه وإذا لقيه أحد من أصحابه فتناول أذنه وناولها إياه فلم ينزعها عنه حتى يكون الرجل هو الذي ينزعها منه. طبعا ئەم حەدیثەش سەنەدی ضعیفە بەڵام مەعناکەی صەحیحە. ئەم بەشەی فەرموودەکە کە ئەفەرمێ ئەنەسی کوڕی مالک 10 ساڵ لەگەڵ رسول اللە بووم صلی اللە علیە وسلم صەحیحە و ئەو بەشەشی کە ئەفەرمێ بۆنی زۆر عەترم کردووە بەڵام هیچ بۆنێک بەقەر بۆنی جەستەی رسول اللە صلی اللە علیە وسلم خۆش نەبووە. بۆنی لەشی رسول اللە صلی اللە علیە وسلم خۆشترین بۆن بووە. پاشان ئەفەرمێ، ئەگەر بگەشتایە بە هەر یەکێ لە هاوەڵانی لە بەری هەڵەسا، ئەوەش تەواوە. وە ئەفەرمێ، کاتێک کە لەگەڵ پیاوێکا وەستا هەتا ئەو نەڕۆشتایە ئەو نەئەڕۆشت، وە ئەگەر یەکێ پێی بگەشتایە دەستی بگرتایە تەوقەی لەگەڵ بکردایە دەستی بەرنادا پێش ئەو، ئەمانە هەمووی هاتووە بە ئەلفازی تر. وە ئەگەر یەکێکیش ئەفەرمێ، لێی نزیک بوایەتەوە گوێی بۆ ببردایە قسەی بۆ بکا، ئەو لێرە کە ئەفەرمێ فتناول اذنه مەبەستی ئەوە نیە گوێی گرتێ بێ بە دەست، مەبەستی ئەوەیە گوێی بۆ بردبێ بۆی قسەیەکی بۆ بکا وە قسەیەکی لێ وەرگرێ، ئەفەرمێ ئەمیش گوێی پێ دا و قسەکەشی بە گوێ ئاچرپان بەو شێوەیە. پاشان هەر لە ئەنەسی کوڕی مالیکەوە هێناویەتی کە ئەفەرمێ أتت بي أمي إلى رسول الله صلى الله عليه وسلم فقالت يا رسول الله هذا خويدمك فخدمت النبي صلى الله عليه وسلم تسع سنين فما قال لي لشيء قط أسأت ولا بئس ما صنعت. ئەنەسی کوڕی مالیک ئەفەرموێت، دایکم هێنامی بۆ لای ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم منداڵ بووم و فەرمووی، ئەمە خزمەتکاری تۆیە ئەی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم. ئەفەرموێ منیش نۆ ساڵ یا 10 ساڵ خزمەتم کرد، هیچ شتێکم پێی نەوت شتێکی خراپە کردووە یاخود ئەبوایە ئەو شتەت نەکردایە. عن عائشة رضي الله عنها قالت وقف رسول الله صلى الله عليه وسلم على باب حجرتي والحبش يلعبون بحرابهم في مسجد رسول الله صلى الله عليه وسلم فقمت أنظر إليهم فقام يسترني بردائه حتى انصرفت أنا من قبل نفسي فاقدروا قدر الجارية الحديثة السن الحريصة على اللهو. لێرە کۆتایی بە بابی یەکەم دێ. ان شاء اللە ئەمە کۆتا فەرموودەی دانیشتنەکەمان و بابەکەشە فەرمێ عائیشە خاتوون حەبەشیەکان ئەهاتن زۆرجار لە مزگەوتی رسول اللە صلی اللە علیه وسلم فەنیانە کرد بۆ نمونە عەرضیانە کرد استعراضیانە کرد کۆمەڵێ جوڵەی سەرنجڕاکێش و و نیشانە شکاندن و ئەو بابەتانەیانە کرد و جوڵەکردن بە فیل و بە ئەسپ و بە جۆرەها ئاژەڵ، فەرمێ خەڵکیش کۆ بویەوە تەماشایە کردن، چونکە بەڕاستی ئەوە هونەر بوو بۆ جەنگ بەکارەها و خەڵک حەزیە کرد بیزانێ، ئەفەرمێ منیش حەزمە کرد تەماشای بکەم، فەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم ئەیبردم لە حوجرەکەی خۆمانەوە، حوجرەکەی خۆمانەوە یانی لە ژوورەکەی عایشە خاتوون خۆیەوە کە پەنجەرەی هەبوو لەسەر مزگەوتەکە، ئەفەرمێ، عەباکەی ئەدا بە منا، منی ئەشاردەوە هەرئەوەندە چاوم دیار بێ، لەو پەنجەرەیەوە سەیری حەبەشیەکان مەکرد. دیارە پێی خۆش بوە ببینێ. ئەفەرمێ، هەتا ناڕەحەتە بووم یا تەواو تێرە بووم لە سەیر کردن، ئەنجا خۆمە هاتمە دواو ئەویش ئەیهێنامە دواوە. کە ئەفەرمێ، حتی انصرفت انا من قبل نفسی، یەعنی بۆ خۆمی تر حەزمە کرد تەواو کۆتایی هات بەشی خۆمم بینی. فەرمی ئەنجا لێرەیا عائیشە خاتوون فەرمووی، ئاگادار بن ئەو ئافرەتانەی کە کچۆڵەن تازە گەنجن حسابێک بۆ گەنجێتیەکەیان بکەن وەکو پیرێژنێک مەیانژێن هەموو خۆشیەکی لێ بگریتەوە هەموو دەرگایەکی لێ دابخەی هەندێ جار حەزەکا لەگەڵ ڕەفیقەکانی خۆی بێ با لەگەڵیان بێ حەزەکا لەگەڵ کۆمەڵێ کچی باشی وەکو خۆی بڕواتە جێگایەک با بڕواتە ئەو جێگایە ئەگەر مەترسی نیە لەسەر ناموس و لەسەر دیانەتی. بۆیە فەرمێ ئاگاداری ئەو حاڵەتە بن، هەندێ جار حەزیان بە خۆشحاڵ کردن هەیە و بە خۆشحاڵی هەیە، ئێوەش دڵیان مەشکێنن و یارمەتیان بدەن. مەبەستەکە لێرە لە فەرموودەکە ڕەوشتی رسول اللە صلی اللە علیە وسلم لەگەڵ عائیشە خاتوون کە زۆر تەبیعیە بێ بەلایەوە ئەو حەزەی ئەو بێنێتە بوون سەیری ئەو ئیستعراض و عەرضە بکا کە حەبەشیەکان ئەیکەن. ان شاء اللە لێرەیا وەستین دەرسی داهاتوو بەردەوام بین والحمد للە رب العالمین.